ناوی خوای گەورە و میهرەبان بینەرانی ئازیز سڵاوتان لێبێ ئەم کاتەتان باش ئاسوودە و کامەران و بەختەوەر بن لەگەڵ هاوکارانم ئەمڕۆش لە پڕۆگرامی پەیامی ڕۆژ بە کۆمەڵێک بڕگە و بابەتی جیاواز لە خزمەتتان نابین ئومێد دەکەین تا کۆتایی لەگەڵمان بمێنەوە. سڵاوی خواتان لێبێ بینەرانی ئەزیز لە هەر شوێنێکەوە بینەرمانن هیوادارین ڕۆژێکی باشتان هەبێ بتوانن ئەمڕۆ لەگەڵمانا بن بۆ گوێبیستی ئەم بەرنامەیە و ئەو تەوەرانی کە بۆمان ئامادەکردن پێکەوە بینەری بن لەگەڵمان و تەندروست باش بن ئەمڕۆش لەگەڵ هاوکارانمان کۆمەڵە بڕگە و بابەتمان بۆ ئامادە کردوون کە سێ تەوەر لە خۆ دەگرێ تەوەری یەکەمیاندا باس لەوە دەکەین کە چۆن کۆنتڕۆڵی تووڕەیی منداڵ بکەین یاخود چارەسەری تووڕەیی منداڵ بکەین ڕەنگە زۆر دایک و باوک هەمیشە گرفتیان لەگەڵ منداڵدا هەبێ بۆی کە منداڵەکەی تووڕەیە چۆن ئەمە چارەسەر دەکرێ و چ هەنگاوێک بنرێ پەروەردەکار یاخود دایک و باوک پێویستە ئەمە چۆن چارەسەر بکات پێویستەکە کەسانی پسپۆڕ ببینێ یاخود خۆی دەتوانێت لە ڕێگەی خۆیەوە ئەم بابەتە چارەسەر بکات و لەگەڵ منداڵەکەی بەردەوام بێ بۆ ئەوەی کە ئەم نیشانانەی کە تووڕەبوونە تیایا نەمێنێت و یاخود کەمتر ببێتەوە و تەوەرێکی تریشمان هەیە کە تەوەری دووەمە تایبەتە بە یەکێک لەو بابەتانەی کە ئێستا بەڕاستی هەموو جیهانی بەخۆیەوە سەرقاڵ کردووە ئەویش وێنەکانی ئاژانسی ناسایە کە کۆمەڵێک وێنەی گەردوونی گرتووە و کۆمەڵێک دیمەنی سەرنجڕاکێش لەخۆ دەگرێت ئەمڕۆ باس لەوە دەکەین کە ئەم وێنانە چ جیاوازیەکی هەیە لە وێنەکانی پێشوو و چۆن توانراوە ئەم وێنانە بگیرێت کۆمەڵێک گفتوگۆ دەکەین سەبارەت بە بابەتە و میوانێکمان ئامادە دەبێت. تەوەرێکی تریشمان هەیە کە باس لە دواخستنی پلە بەرزکردنەوەی مامۆستایان و فەرمانبەرانە. لێرە و لەوێ مامۆستایان و فەرمانبەران بەردەوامن لە ناڕەزایی سەرەڕای لێبڕین و سەرەڕای ئەوەی کە ماوەیەکی زۆر مووچەکانیان لێبڕا، ئێستاش کێشەکانیان بەردەوامە. یەکێکیش لە هەرە کێشە گەورەکانیان کە بە مافێکی ڕەوای خۆیانی دەزانن ئەم کێشەیە کە مامۆستایانی فەرمانبەران پلە بەرزکردنەوەیان بۆ ماوەیەکی زۆرە ڕاوەستاوە. بەڵێ سەرەتا چینە لای پێشبینیەکانی بەرزی پلەکانی گەرما لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان. دووبارە سڵاوتان لێ بێ ئازیزان لە بەشی یەکەمی پرۆگرامەکەمانە باس لە بابەتێکی منداڵان ئەکەین ئەویش تووڕەبوونی مناڵانە یاخود ئەوەی کە حاڵەتێکی ناسایی تووڕە بێت چۆن چارەسەری بکەین یاخود چۆن کۆنتترۆلی بکەین زۆر بەڕێز دکتۆر ڕێبوار حەمەغری پزیشکی پسپۆڕی نەخۆشیە دەروونیەکان لەگەڵمانە لەو بارەیەوە گفتوگۆ زیاترەکەین کاک تۆ زۆر زۆر بەخێر سەلامەت زۆر سپاس. کاک تۆر بۆی بینەرانیشمان و و دایکان و باوکانشی کە مناڵیانێ باشتر لە پەیامەکەمان تێبگەن دوو بابەت باسەکەین تووڕەبوون مناڵ. بابزانین جارێ لە ڕووی دەروونیەوە کامە توڕەبوونە و مناڵیش مەبەستمان تا کام قۆناغە کە ئێمە بمانەوێ کۆنترۆڵەکەی بکەین یان مامەڵەی لەگەڵ بکەین؟ بەڵێ زۆر سپاس و دەستان خۆش بێ یاخوا لە ڕاستیا هەر دەستپێکەکە زۆر جوانە ئەبێ بزانین مەبەستمان کێیە لە مناڵ یعنی خۆی لە ڕاستیا من خەریک بوو بڵێم تەوەری بەرنامەکەتان چۆن تهدید کردووە ئایا مناڵتان دیاری کردووە لە تەمەنی لەدایک بوونەوە تاوەکو دوو ساڵ لە دوو ساڵ بۆ پێنج لە پێنج چونکە مناڵ یعنی لە زۆر کتێبی زانستیا وترێ هەتاوەکو پێگەیشتنێکی تەواوەتی بە مناڵ حسابەکەین دواتر پێڵین هەرزەکار یعنی تا تەمەنی 16 ساڵ بۆ 18 ساڵ مناڵ و هەرزەکار فئەیەکی تەمەنی جیاوازن کە زانستی دەرونی تێڕوانی تایبەتی بۆیان هەیە واتە هەنێک نەخۆشی هەیە تایبەتە بە قۆناغێکی دیاریکراو لە مناڵە هەنێک حاڵەت و تەنگەژەی تایبەت هەیە لە تەمەنێکی دیاریکراوە ڕۆیە لە تەمەنێکی ترا ڕوونایە. هەنێک ڕەفتار و سلوکی مناڵ هەیە لە تەمەنێکا بە ئاسایی حسابەکرێ لە تەمەنێکی ترا بە نەخۆشی حسابەکرێ. یعنی ئێستا مناڵمان هەیە گەر تا سێ ساڵ هەنێک ڕەفتار بکە توندوتیژیشی تیابێ هاوارکردنیشی تیابێ توڕەبوونیشی تیابێ زانایان و دەروونناسان ئەڵێن باشترین مامەڵەکردن ئیهمالکردنەکەیەتی. تا ئەو کەواتە تەمەن. دکتۆر دەبێت بە چەند قۆناغێکەوە، قۆناغی مناڵی بۆ خۆی دەبێت بە چەند قۆناغێکەوە بەڵێ. ئەگەر باس لە توڕەبوونەکەی بکەین؟ بەڵێ هەر باس لە گەشە ئاساییەکەشی بکەین هەر ئەبێت تەحدیدی بکەین تەمەنەکەی. بەڵێ. واتە بێجگە پێش ئەوەی باس لە توڕەبوون و هەڵچوونی مناڵ بکەین لەو تەمەنە هەنێک ڕەفتاری هەیە کە ئەبێ بە ئاسایی وەربگیرێت لەلایەن دایک و باوکەوە. من زۆر جار دایک و باوک یەنە لام مناڵێکی با بڵێن سێ ساڵی هەیە ئەڵێ وەڵا مناڵەکەم تووڕابێ یا واکە ئەڵێم واعتیادیە یان جوڵەی زۆرە ئەڵێم تا تەمەنی سێ ساڵ ئاساییە هەنێ جاریەت ئەڵێ دکتۆر مناڵەکەم نەخۆشی ADHD هەیە نەخۆشیەکە لە مناڵە بە فرە جوڵە ناسراوە مناڵان زۆر حرەکەیان هەیە زۆرە جوڵێن بە کوردەواری خۆمان پێڵین ماخۆلانیان هەیە هی ناتوانێت دابنیشێ من ئەڵێم تا تەمەنی سێ ساڵ و تا چوار ساڵیش زۆر جار ئەڵێم بە ئاسایی وەرەگیرێ ئەوە هەڵبەتە قسەی خۆم نییە قسەی زانستە قسەی کتێبە زانستیەکانە کە باز لە نەخۆشە دەروونیەکانی مناڵەکە ئەبێ دایک و باوک لەوە تێبگا سەرەتا کە ئەم ئاسایی ئەگەر مناڵێک لە تەمەنی دو ساڵ بۆ سێ ساڵ ئەم ڕەفتارانەی هەبوو واتە تێگەیشتن لەو ڕەفتارانەی کە بۆ تەمەنێک ئاساییە ئەمە خۆی لە خۆیان زۆر با بڵێین بابەتی نازانستی ڕەوێنێتەوە لە مێشکی دایک و باوکەکەی لە مێشکێنێ خەڵکی تریش زۆر جارە مناڵا چێتە حەزانە چێتە ڕەوزە ئەچێتە مەکتەب وازانانی ترە بێ مناڵ وەکو ڕۆبۆتێک وابێ تێگەشتێکی تر هەیە دابنیشە دابنیشێت هەڵسا هەڵسێ ینی ئەوە زۆر جارێمە وەمان پێویستە بەڕاستی وا هەستەکەین بۆی خۆمان ئیسراحەت بکەین تر بە مناڵەکەش بێ مناڵەکە ئەوی پێ خۆش نییە مناڵ خاصەن تا ئەو تەمەنانی کە وەکو سێ ساڵ تا چوار ساڵیش پێویستی بەو جوڵەیە هەیە وا بێ مناڵ ئەو حەرەکە و جوڵەی هەبێ ئەبێ دایک و باوک ئەو پەروەردەکارانەی کە لەو شوێنانە دەوامەکەن لەوە تێبگا کە ئەمە ئاساییە ئەم مناڵی ئەبێ ئەم جوڵەی هەبێ ناکرێ مقارنەیەک هەیە ئەو هەڵە تێگەیشتنی تر هەیە کە زۆر جار دایک و باوکێکەن و خەڵکی تریژەیکە وازانێ هەموو مناڵێک وەکو یەکە هەموو مناڵەکە بێ وەکو یەک کەوتت دانیشە وەک جەنابە فەرموو دەبێ دانیشە یانە کەوتت وامەکە وا نەکات شتی وا نییە مناڵ بە خوڵقەتی خۆی کە خوا دروستی کردوە جیاوازە. زۆر باشە کەواتە. بە جیاوازی عەدەدی مناڵەکان جیاوازی شێوازی مامەڵە کردنمانە. کەواتە کاک دکتۆر بۆی هەم تۆش باشتر وەڵامی پرسیارەکان وەرگرینەوە و تەحدیدی کەین با دابنێین شەش ساڵی پێنج ساڵی ئیتر تەمەنێکە ڕەنگە مناڵ تۆزێک خۆی گرتبێ بچێتە قۆناغ قۆناغەوە دواتر لەش بۆ تا شانزە ساڵی ئەو دە ساڵەوە یانزە ساڵە کە ڕەنگە قۆناغێکی هەستیاری مناڵان بێ و زۆرتر پێویستی بەوە بێ تۆزێ تووڕەش بێ چونکە خواستەکانی زۆرتر بوون توڕەبوونی مناڵێکی شەش ساڵەوە بۆ شانزە ساڵ یانی ئەو دە ساڵەی تەمەنی کامەی توڕەبوونە کامەی حاڵەتی نائاساییە یانی ئەوەشی کە ڕەنگە وەکو باسی چۆن لە سێ ساڵیە جوڵانن زۆر نۆرماڵە. یان ئەتوانین بڵێین توڕەیەکان ئایا لە توڕەبوونی گەورەکان ئەچێ ئەو جۆرە هەڵچوونانە زۆر جوان کاردانەوەی کە هەیانە؟ ئەمە ئەمە جەنابیشم مامۆستا هەر زۆر هینێ کردوانە یانی لە شەش بۆ شانزە ئاوا دیاری ناکرێ بڕواکەی لە تەحدیدکردنا لە لە یەک ساڵیەوە دیاری ئەکرێ هەڵچوونی مناڵی یەک ساڵ دوو ساڵ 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 هەتا گەشەگرتنی تەواتی و گەورە بوون بەڵام هەر بۆی کە وازح بێ ئیتر وردە وردە ئەو سلوکانی کە نائاسایین بۆ نمونە خۆ مناڵیشمان هەیە سێ ساڵە هەنێ سلوکەکە ئاسایی نییە هەی مناڵێکی سێ ساڵ تۆ بزانانی ئەگەر خواردنێکە بۆ دانایتر بیڕژێ اعتیادیە و بچێ بە هەموو کەسێکا هەڵشاخێتەوانی هەر اعتیادی خۆ اعتیادی نییە مەبەستم لەو جوڵە ئاساییانەیە کە بەڵێ وابێ ئەوە جوڵە ئاساییانە مەقبولە وەرگیراوە لەوە تێپەڕێ بە نائاسایی حسابەکرێ وابێ مامەڵی لەگەڵ بکەی مامەڵەکردنەکە هەنێ جار سەرێکێش بۆ مامەڵەکردنی عیلاجیش دەرمانیش لە. تەمەنێکا کە وردە وردە ئیتر گەشەکردنەکەی تێکەڵی مناڵانی ترە بێ لە دوای سێ ساڵ و ئاساییە ئەگەر بەرنامەی پیشان بدرێت تەلەڤزیۆن ببینێ شاشە ببینێ گەشاکە بۆ ناو حەزانە بۆ ناو باخچەی ساوایان بۆ قوتابخانە پێ ساڵ بۆ 6 ساڵانێ وڵات لە پێ ساڵیەوە بە مەکتەب حسابە لە وڵاتی خۆمان لە 6 ساڵیەوە هەنێ جوڵە و با بڵێن هەڵچوون نائاسایی حسابەکرێ بۆ مناڵانە سە مناڵێک بچێتە بە قوتابخانە وەک جەنابە فەرموود لە 6 ساڵ ئەبێ فێری وەک بکرێت کە چۆن دابنیشە و ژینگەکە خۆی لە خۆیان تۆگەر با بڵێن پرسیارەکە وا لێ بکەین ئەو هۆکارانە چین ئەم مناڵە هەڵەشەی بێ یان تووڕە بێ ئەوە ئەبێ تهدید بکرێ هەنێک هۆکارێ تایبەتە بە مناڵەکە خۆی بەپێی تەمەنە جیاوازەکان یعنی بۆ نمونە هەنێک نەخۆشیمان هەیە حاڵەت و تەنگەژەمان هەیە مناڵەکە هەیەتی واتە هەڵگری ئەم نەخۆشیە یاخود بۆ ماوەیەتە بۆی هەیە بەڵێ بۆی هەیە بۆ ماوە بێ بۆی هەیە ژینگەکە بۆی دروست بکە و بۆی هەیە دەوروبەرەکە ئەنی لە مناڵی تۆ فێر ببێ چونکە قۆناغی مناڵی ئێمە بابەتەکەمان هەستیارە قۆناغی گەشەکردنە یعنی قۆناغی گەشەکردنمانەیە ئاسایی گەشەکردنەکەش هەرەوە نییە کە تۆ نان و ئاوی پێ بیت و گەورە ببێ. پەروەردەکردنی مناڵەکە لەو ژینگەی کە دایک و باوک بەخێوێکا لەوانەیە دایک و باوک نەبێ لە دەستگایەک بەخێوی بکە ئەم مناڵە چۆن گەشە ئەکا چۆن پەروەردە ئەکرێ هەنێک عامل هەیە با بڵێن هۆکارێ تایبەتە بە خۆی وەکو جەنابت فەرمووت ڕەنگە بۆ ماوە بێ هەڵگری نەخۆشیەک بێ و دەرناکەوێت تایە هەتاوەکو هۆکارەکانی تر هاوکار بن سمە نەخۆشیمان هەیە ئەم مناڵە هەڵگرە تایە جینێک هەیە بۆ ماوەیی لە دایک و باوکیەوە بۆی ماوەتەوە بەڵام تای دەرناکەوێت لەم تەمەنە دیاریکراوەیە ئەمێنێتەوە بۆ گەورەبوون هۆکارەکان بەیەکەوەیەن واکەن کام جینە دەرکەوێت نەخۆشیەکەی تیا دەرکەوێت لەو تەمەنە دیاریکراوی کەیتر پێ ساڵ و 6 ساڵە و جوڵە زۆرەی کە هەڵەشەیەکی تایە وا لە مناڵەکە تحملی نەبێ تووڕە ببێ ئینفعالی بێ هەڵبچێ نەخۆشیمانێ پێوتێ ماخۆلانی مناڵان ADHD فرە جوڵەی لە تەمەنی قوتابخانەیە دەرەکەوێ ئەبێ بە کێشە بۆ مناڵەکە خۆی بۆ خێزانەکەی بۆ خێزانەکەی بۆ ئەو دەستگایی کە داوامی تیاکە ئیتر یان باخچەی ساوایانە تای دەرەکەوێ یاخود قوتابخانە سەرەتایی نازانن مامەڵە بکەن لەگەڵی زۆر جارەوە بە کێشەیەکی گەورە بۆ مناڵانە و مناڵمان هەیە بیرکۆڵە بیرکۆڵە مناڵمان هەیە تەنگەژەی فێربوونی هەیە تەنگەژەی فێربوونی قوتابخانە. کەواتە دەتوانین بڵێین نەخۆشیەکان دەبنە هۆکارێک بۆ توڕەیی هەنێ جار لە منداڵا؟ بێگومان ئەوە یەکێکە لە هۆکارەکان کە تایبەتە بە مناڵەکە خۆی واتە ئەم خۆی هەڵگری نەخۆشیە و و نەخۆشە ئەم مناڵە زۆر جار خەڵک نازانێ کە بەڵێ کۆمەڵێک نەخۆشی دەروونی هەیە لە مناڵا دەرەکەوێت ئەم مناڵە کە نەخۆش بێ تۆ تۆ چۆن مامەڵە لەگەڵ کەسێکی نەخۆشەکەی ئەبێ دەستنیشانی نەخۆشیەکەی بکەیت و چارەسەری بکەیت خۆ هەر بە یەکسەر دەستنیشانکردنی دەرمان و عیلاج و یان شێوازی چارەسەرە جیاوازەکان کە لە مناڵا هەیە یەکسەر دەست پێ ناکەی دەستنیشانکردنەکە گرنگە ئەبێ کەس و کارەکەی بزانن و ئەبێ و دەستگایی کە ئەم مناڵەی لێ لەوانەیە قوتابخانە بێ بۆ نمونە تیان بگەێنی و لەگەڵ مامۆستاکانە contact ی هەبێ کە ئەم حاڵەتە پێویستی بەم جۆرە مامەڵەکردنە هەیە. بۆ نمونە مناڵێکمان هەیە فرە جوڵێ، ئینفعالیە، هەڵەچێ، توڕابێ، خۆ بێ مامۆستاکە ئەو کەسێک کە تعاملی لەگەڵەکە دایک و باوکەکە حاڵەتەکەی بزانن واتە کە کاتێ سەردانی پسپۆڕێکی دەرونیەکەن بۆیان شیەکرێتەوە تەشخیسەکەی پێوترێ دەستنیشانکردنەکە و تێگا لەم حاڵەتە ئەزانن کە مناڵی تر بە حاڵەتێکی تایبەتی هەیە یاخود بیرکۆڵە مناڵمان هەیە بیرکۆڵ بۆ نەیان زانیوە توانستی تێگەیشتنی تایبەتە واتە دیاریکراوە ناتوانێت وەکو مناڵەکانی هاوتەمەنی خۆی هاوپۆلی خۆی لە شتەکانی دەوروبەر تێبگا ڕەنگە لە مامۆستاش توڕە بێ ڕەنگە قسەی ناشرین بکا ڕەنگە جوێن بە ئەمانە هەمووی ئەو سلوکە نائاساییانە. ئەم خاڵە زۆر گرنگە لەبەرئەوەی مناڵەکە خۆی با بڵێین ئاستی تێگەیشتنی لاوازە ئەمە شتێکە و هەر ئاوا هاتووە کە هەستەکا وەرناگرێ ئەمە لە ڕووی دەروونیەوە توندی ئەکا ڕەد فعلی ئەبێ کاتێ ئەمە بێ زۆر تەرکیز بکەینەوە لە تێگەیشتنی مناڵەکانمان پێمان وا نەبێ ئەمە حاڵەتێکی ئاسایە ئەمە زۆر گرنگە ئەم خاڵە تۆژێک. بەڵێ بێگومان کە ئیتر تۆ تێت گەیشتی کە مناڵەکەت حاڵەتێکی تایبەت تەبعەن پێویستی بە هەڵسەنگاندن هەیە پێویستی بە دەستنیشانکردن لەلایەن پسپۆڕی تایبەتەوە لەلایەن پزیشکە دەروونیەکانەوە کە حاڵەتەکە دیاری کرا چارەسەرکردن ئەنجام چارەسەرکردن مەرج نییە هەر دەرمان بێ هەنێ جار شێوازی مامەڵەکردنە فێرەکرێن دایک و باوکی وایە نازانێ تەبانەوەش هۆکارەکان لەوەی کە غەیری مناڵەکە ئەی هۆکارانی چین کەوا لە مناڵەکە کا تووڕە بێ هەڵبچێ بەڵام خۆشی نییە دایک و باوکەکەیە خۆی مەشغوڵە خۆی تووڕەیە یعنی هەنێ هۆکارێ دایک و باوکەکەن و کەسی کە پەروەردەکاکە شێوازی مامەڵکردنێکی زۆر هەڵەی هەیە واکە مناڵەکەش تووڕە بێ هەی مناڵی وایە لە سلوکی دایک و باوکەکەی ناڕازیە بە شێوازی توندوتیژی دەریبڕێ تووڕابێ هەڵەچێ. دایک و باوکەکە نازانن کە کێشەکە لەمانە هەیە ئەوەش دیسان پێویستی بە چارەسەرکردنی زۆر جار بۆ من لە کتێبی زانستی ئەمریکی و ئەوروپیشا بۆ دەستنیشانکردنی حاڵەتەکانی مناڵان ئەڵێ بێ لە دوو شوێن زیاتر ئەم مناڵە ئەم هەڵسوکەوتەی هەبێ ئەم سلوکەی هەبێ تۆ ئەڵێ مناڵەکەم تووڕەیە من زۆر جار لە دایک و باوکەکە پرسم هەر لە ماڵەوە تووڕەیە یان لە مەکتەبیش یا لە کۆڵانیش یا لە گەڵ یاریکردن لە ماڵانی کەسوکاریش ئەگەر وتی بە تەنیا لە ماڵەوە لە مەکتەب هیچ کێشەی نییە ئەڵێم کەواتە کێشێک لە ماڵەکەی هەیە کێشەکە لە خۆتە ئەبێ ڕاستیە بێ وابێ ئەبێ تۆ بگەڕێی بۆ کێشەکە لەوانە زۆر جار ئەو هێناوێتی بۆی کێشەی مناڵەکە چارەسەرکەم نەڵێم کێشەکە لە ئێوەیە تۆ مناڵەکە لابە خۆتان کێشەتان چونکە ممکن نییە مناڵێک ئەگەر نەخۆشی بێ بەس لە ماڵەوە نەخۆشیەکەی تیا دەرکەوە مە کتێبە زانستیەکان واڵێن کە بۆن منە مانواڵی DSM مانواڵێکی ئەمریکی ئەڵێ بێت لە دوو شوێن زیاتر ئەم مناڵە ئەم جوڵە و هەڵسوکەوتەی هەبێ لە مەکتەبیش وابێ مامۆستاش تێبینی کردبێ کە ئەم مناڵە ئاسایی نییە جوڵەیەکی نائاسایی هەیە تووڕەیە ئینفعالی هەیە دایک و باوکەکەی ئاگادارەکات ئەو کاتە پێمان ئەڵێ لە وەڵا لە مەکتەبیش گلەیان لێ کردووە ئەچین بۆ ماڵانیش هەر گلەیی لەسەرە و هەر ئەجوڵێ و هەر ئینفعالی هەیە و هەڵسوکەوتەکەی نائاساییە و لە ماڵەوەش ئەو کاتە دەرەکەوێت کە کێشەکە لە مناڵەکەیە کاتە نەجار کێشە دایک و باوکەکەیە کە گوێ بۆ مناڵەکە ناگرێ تااقەتی نییە کاتی لەگەڵا بەسەر بەرێ شێوازی مامەڵەکردن و تربێتکردن و پەروەردەکردنەکەی دروست نییە لە مناڵەکە دەرەکەی سلوکە کاتە هۆکارەکان بەڵێ بۆ هەیە ئەوانی دەورو بەر ئەی دکتۆر شتێک کە ڕێک پەیوەندی بەم حاڵەتی ئێستەوەیە باست لەوە کرد کۆمەڵێک هۆکار مناڵەکە خۆیەتی و نەخۆشیەکانی ئەو ژینگەی ژیانی مرۆڤەکە با باس لە ژینگەی سروشتی بکەین ئێمە پلەیەکی گەرمای زۆرمان هەیە مێ بزانم هەر بەڕاستی لە ڕووی دەروونیەوە مناڵێک لە جەوێکی زۆر گەرما بێ ئەم گەرمایە وای لێکات تۆزێک تون بێت بۆ ئێمەش هەستی پێ نەکەین پێمان وابێ ئاساییە چ لە چوونە دەرەوە بێت چ لە ماڵەوە بێ. بەڵێ ئەو هۆکارە ژینگەییەکانە بێگومان هەر با بڵێن لێکۆڵینەوەی زۆر هەیە لەسەر کەش و هەوا کاریگەری لەسەر دەروونی مرۆڤ لەسەر چینی مناڵانیش بە تایبەتی بەڵێ کاریگەری هەیە بەرزبوونەوەی پلەی گەرما نزمبوونەوەی پلەی گەرما هەمووی کاریگەریە لەسەر دەروونی مناڵ لەسەر هەڵسوکەوتی مناڵ یعنی خۆی بێ ئەوە هۆکارە ژینگەیەکان کە بێ ژینگەیەکی لەبار بڕەخسێنرێ بۆ پەروەردەکردنی مناڵان چونکە مناڵ دەسەڵاتی نییە تا تەمەنێکی زۆریش پێویستی بە کەسوکار و بەو دەزگایە هەیە کە پەروەردەیەکە کە بەخێوەکرێ ئەو ناتوانێت بۆ نمونە خۆی بچێت لە بازار ئامێرێکی فێنکەرەوە بێنێت و دابینی کات و بڵێ من حەزەکەم جەوەکەمە ئەو کە گەرم بوو تووڕابێ ئەڵێەوە چێ زۆر گەرمە کە سەرمای بوو بە هەمان شێوە ئەبێت ئەو کەسێک کە لەگەڵ ژیان ژینگەی بۆ لە بارکە بەڵێ کاریگەری هەیە بێگومان تۆ نەک هەر لەوەی کە هەڵچوونی بۆ دروست کە یان توڕە بێ لەوەی کە هەر تاقەتی یاریکردنیشی نەمێنێ لەوەی کە هەر نەخۆشی بخا یعنی زۆر جار بەرزبوونەوەی پلەی گەرما تا ئاستێکی زۆر نەخۆشی دروست دەکا واتە لە مناڵیش و لە گەورەبوونیشە بۆیە زۆر جار و دەستگا کەش و هەوایانەی کە ئەمانە ئاگاداری بڵاوکاتەوە کە خەڵک نەچێتە دەرەوە واتە و هەتاو بەری نەکەوێت نەیسووتێنێ چونکە لە پلەیەکی دیاریکراوی تر مرۆڤ تااقەتی ئیشکردنی نامێنێ هەر لەشیشی تااقەتی فەرمان جێبەجێکردنەکانی بە شێوە ئاسایەکەی نامێنێ بۆ مناڵ کاریگەریەکەی زۆرە وای لێکا کە تااقەتی جوڵە و هەڵسوکەوت و با بڵێن چالاکیەکانی ڕۆژانەی خۆی کە فێر بووە نەیبێ یانی تۆ لە پلێکی گەرما تۆ پێویست بە مناڵێ لە دەرەوە یاری بکە هەر تااقەتی نیە هەر ناتوانێت هەر یەتوانێ هەموو جانی عراقا سوتاوە دەموچاوی سوور بۆتەوە لە پلە گەرما زۆرەکانە تااقەتی یاریکردنیشی نامێنێ تۆگەر لە ماڵەوە کارەبا بۆ جۆرە خراپە بێکە کارەبا نەبێت یاخود ئامێرێکی باش نەبێت لە ماڵەکەی ئەو مناڵە فێنک کاتوانێ ئەی بێگومان لەوێش هەر گەرمایە بێت دیسان ڕفتارێکی نائاسایی یاخود توڕەبوونێکی تیا دەرەکەوێت کە ڕەنگە بۆ ئەوانەی کە لەگەڵ یاژین زۆر نائاسایی بێ هەنێ جار زۆر قورسە بێ مامەڵەکردن لەگەڵیا لە هۆکارە ژینگەیەکانی تر لە قوتابخانە ڕەنگە مامۆستایەک خۆی کێشەی هەیە پەروەردیارێکە ئالوودێ بە گرفت و بە کێشەکانی خۆی تااقەتی نییە گوێ بۆ مناڵەکان بگرێ وەک وتمان مناڵ بە جیاوازی هەبوونی مناڵ شێوازی مامەڵەکردنەکانە گۆڕێ کە ڕەنگە بە زۆر جار کێشە دروست بکات لە قوتابخانەکانە کە وازانن کە پۆلێک گەر 25 سی مناڵی تیاابێ یەک مامۆستا تەوان بەڕێوەیە بە لە پۆلەکەیە لە چل دقیابێ مناڵانە هەمویان وەکو ڕۆبۆت بێدەنگ بێقڕە دابنیشن و ئەوی کە مامۆسایڵێ ئەمیش وەریگرێ کەمە زۆر زەحمەتە وەشتیوانە لە دنیاە چکە مناڵە یعنی ئەگەر هەر ئەو حاڵەتە وەربگرین کە تەنگەژەی ADHD لە سە مناڵ نزیکەی هەشت مناڵ تا دە مناڵ ئەم گرفتیان هەیە لە هەموو وڵاتانی دنیا ئێ باشە لە پۆلێک ئەگەر سی تیابێلانی کەم یەک مناڵ تا دوو مناڵی تیا. چۆنێتی مامەڵەکردن لەگەڵ مناڵەیە گۆڕێ مناڵێکی تیا تەنگەژەی فێربوونی کاریگەری کاتە سەر هاوپۆلەکانی تریشی کە بەڵێ بێگومان بۆیەش من مەبەستم ئەوە شێوازی مامەڵەکردنی مامۆستاکە بێ بگۆڕێ ئەبێ بزانێت چۆن ئەم مناڵێک کە ئەو حاڵەتەی لەگەڵایە نابێت لە دوای دواوە دابنیش لە پێشی پێشەوە دابن ئەبێ مامۆسایەک تێبگا لەوەی کە شێوازی مامەڵەکردن بۆی جوڵەی هەیە حرەکەی هەیە هەموو پۆلەکە مەشغوڵ نەکا لە پێشی پێشەوەی مامۆسا ئاگای لێتی ئەتوانێت زیاتر کۆنتترۆلی بکە و احتیماممان بە مناڵەکە گوێگرتن بۆی زۆر جار حەزەکە قسە بکە سەرکوتکردن چارەسەرکردن نییە. تۆ نەیەڵی دەم بکات تۆ نەیەڵی قسە بکات بێ بە جوڵەی جەستەی. کەواتە بە جۆرێک لە جۆرەکان ئەبێ ئەو وزەی کە تیایەتی سەرفی بکات بۆی تیا بمێنێتەوە. بەڵێ جا بۆیە من باسی ژینگەکەشم کرد ئەبێ بجوڵێ بێ یاری بکا ئەبێ ژینگەی قوتابخانەکان وابێ کە گۆڕەپانی یاریکردنی تیابێ بۆ تەفریخکردنەوەی ئەو توانایە وابێ کاتی دەرس وتنەوەکەش هەمووی هەر قسەکردن نەبێ یاریکردنیشی تیابێت چونکە مناڵ بە تەنیا بە گوێگرتن فێر نابێ بە تەنیا بە تەماشاکردن فێر نابێ بە جوڵەش فێرە بێ بە یاریکردنیش فێرە بێ هەنێ یاری هەیە تعلیمیە واتە فێرکاریە ئەکرێ بیکەی بە وەسیلەیەک بۆ هەم چارەسەرکردن هەم فێر دکتۆر هەر پێوەست بە قوتابخانەوە یانی بەڕاستی من بزانم لە ڕووی دەروونیەوە ئەمە بێوەی بە خۆمان بزانین لە ڕۆژگارێک تەسیری لەسەر دروست کردوین کە ئەچوین بۆ قوتابخانە جامتاکەی شانمان ئەوەندە کتێبی تیا بوو یانی بەڕاستی هیلاک ئەبووین پێم وابێ ئێسەش بەتایبەت ڕەنگی کراون و لەمان و تۆزێک کێشیان قورسترە هەر ئەم مانووبوونە لە تەمەنێکی مناڵی ڕەنگە خۆمان هەستی پێ نەکەین پێمان وابێ حاڵەتەکە سەیە چوون و هاتنەوە وە مانووبوون لە ناو با بڵێن برسێتی لە ناو قوتابخانە ئەم جۆرە لە ڕێچکە گرتوومانەتە بەر، ئەتوانین بڵێین لە ڕووی دەروونییەوە هەل بە مناڵی بە تووڕەیی ئەمان هێنێ و بێوەی بە خۆمان بزانین؟ بەڵێ بێگومان زۆر ڕوونکردنەوەیەکی جوان بوو مامۆستا شوان کە پەروەردەکردنی مناڵ چونکە وتمان قۆناغی گەشەکردنە هەتا هەرزەکاری هەتا قۆناغی پێگەیشتنیش بۆ شانزە و 18 شت فێرە بێ شت وەرەگرێ ئەو ژینگەیە زۆر کاریگەری هەیە لەسەری ئەوەی کە جەنابت باسی کرد لە قورسی کتێبەکان، لە مانەوەی کاتێکی زۆر لە قوتابخانە، ئێستا قوتابخانەکان جیاوازن، قوتابخانەی حکومی هەیە و ناحکومی هەیە، شێوازی مەنهەجەکان جیاوازن، مەنهەجی وایە تا سەعات دوو بۆ سێی پاشنیوەڕۆ بەردەوامە، هەیە مەکتەبێک چەند دەوامێکی تیا هەر فریا ناکەوێت، چەند سەعاتێکی کەم و بەپەلە گروپە تەواو بێت و دەوامێکی تر دەست پێ بکات، زۆر شێوازی جیاواز جیاوازی، بەڵام بە شێوازە گشتیەکەی کە مناڵ من کە خۆم بیرمە مناڵ بووم و لە قوتابخانە بووم هەڵبەتە من بە چەند دەیەک لەمەوە پێشەکات نزیکەی 30 ساڵ لەمەوە پێش من مناڵ بووم و لە قوتاب شکڵێ بێ بێ تا 20 بڕۆین تاسیش بڕۆ مامەسا لێی مەترسە لە سەرەتاییە ئەو سەردەمی ڕژێمی با بڵێین بەعس بوو ئێمە لە ئیبتیدایە خواردنمان پێدرا یعنی وەکو چۆن لەسەر قوتابخانە ئەهلیەکان خواردنێن بە مناڵ خوارد مەکتەبەکان هەر حکومی بوو ئەهلی نەبوو خۆمان بێ منیش ئەوەم بیرە بیرتە جەنابیش کەواتە تۆش باش با بڕۆین بۆ سیەکان بەڕاستی شیر هەبوو شیر هەبوو ڕاستە هێلکە هەبوو مرەبا هەبوو پەنیر هەبوو لە یعنی کاتێکی دیاریکراو هەبوو لە بینی دەرزەکانە دوو دەرز سێ دەرز ئەڕۆشت و کاتێکی دیاریکراو بوو ئیتر مەنجەڵ شیرە هاتە ژوورەوانێ هێلکە هاتە ژوورەوانێ بەسەرە فێرەکە مناڵە چوو خواردنی وەرەگرت و خواردنی عید کاتێکی دیاریکراو بۆ خواردن خواردن وەکو جەناب فەرموو دەبێ ئەم مناڵە وزەی پێویستە و زوو زوو پێویستی بە خۆراک هەیە نەکەر ژەمە ڕئیسەکان وابزانین سێژەمی بیتێ تەواو ئەبێت لە بینەکانە ئینگلیز پێوترێ snack ینی ژەمە خواردنی کەم هەبێ سوک ببێ ئەو خواردنە بۆ مناڵ وە هەمان شێوە یاریکردن هەبێ ئەمە دەرزی وەرزشی هەمال کراوە لە زۆر قوتابخانە هەر ناخوێنرێ مامۆستای بیرکاری وەریەگرێ مامۆستایەکی تر وەریەگرێ بەداخەوە یا وێنە ئەو دەرزانەی کە بۆ پەروەردەکردنی مناڵەکە بۆ سەرفکردنی ئەو توانای کە جەناب ئاماژە پێکرێ بێ وزەیە سەرفکە بە وەرزشکردن بە وێنەکردن بەمانە زۆر کێشە حەلە بێ و هەنێک دەرزی تەرفیهی واتە شێوازی گۆرانی وتن و سرود وتن و مناڵەکان بەشداری پێکردنیان لەم چالاکیانەیە کە چالاکیەکان تەرفیهین بەڵام فێرکردنی تایە و چارەسەریشە بۆ زۆر حاڵەتی مناڵ کە هەڵچوون و توڕەبوونی مناڵ بەمە کۆنترۆڵ ئەکرێ بەمە چارەسەر ئەکرێ بەبێ ئەوەی دەرمانیشی پێ بەین چونکە هەنێک حاڵەت هەیە بەڕاستی ئەگاتەوەی کە ئێمە مەجبوورین دەرمانی پێ بەین. زۆر باشە دکتۆر ئێمە باسمان لە دەستنیشانکردنی حاڵەتی مناڵەکە کرد کە ئایا توڕەبوونی هەیە یان نا و دواتریش ئێمە پێویستمان بە چارەسەر ئەبێ کە ئەم منداڵە چارەسەر بکرێ هەر لە دەستنیشانکردنەوە تاوەکو چارەسەرکردن ئایا پێویستە کات دکتۆرێکی دەروونی بێ ئەمە دیاری بکات یاخود توێژەرێکی کۆمەڵایەتی بێ یاخود دەروونناسێک بێ پەروەردەکارێک بێت ئەمە پێویستە چۆن چارەسەر بکرێت چۆن هەنگاو بنرێت لەگەڵ ئەم منداڵە من وەکو یانی بۆ منە لە ماڵەوە خێزانێک ئەتوانێت خۆی ئەمە بکا یاخود بەڕاستی پێویستی بەوەیە کەسێک ڕاوێژی پێ بکا ڕێنمایی بکا بۆی کە ئەم منداڵە ئەم حاڵەتەی نەمێنێ. زۆر جوانە پرسیارەکی جەنابت دار زۆر تەوزیحیەکی زۆر چاک و زۆر باشیش کە وردە وردە لە شێوازە چارەسەریەکانە کێ هەڵسێ بەم کارە. ئەوەی کە مناڵەکە بەخێوەکە دایک و باوکە یان وتمان ڕەنگە لە شوێنێکی تر پەروەردە بکرێت مناڵە دایک و باوکیشی لێ نەبیان کەسوکارێکی ترە شارەزایی وای هەبێ کە لەوە تێبگا مناڵ بۆی هەیە هەنێک هەڵسوکەوت و ڕەفتار و قسەکردنی هەبێت کە ئیتر ئاسایی نییە جیاوازە لە مناڵەکانی تر. کەواتە ئاسایی لە نائاسایی جیا بکەیتەوە جیا یەکەم بکاتەوە جار. یەکەم یەکەم خاڵی گرنگەم ئەوەی کە لەگەڵی لە قوتابخانە بوو مامۆستاکان لە باخچەی ساوایان بۆ ئەو دادانە ئەو بەڕێزانەی کە بەو کارە هەڵەسن خۆشبەختانە لە زۆربەی قوتابخانەکان هەنێ جار لە باخچەکانیشا کەسی پسپۆر هەیە کەسی تایبەتمەند هەیە لە توێژەرە کۆمەڵایەتیەکان لە توێژەرە دەروونیەکان تەمان ئێمە کەسی با بڵێن پسپۆری زۆر جیاوازمان هەیە کە ڕەنگە لە لای خەڵک زۆر ڕوون نەبێ بەڵام هەمانە تا پسپۆری دەروونی تا پزیشکی دەروونی دەروونناسمان هەیە توێژەری دەروونیمان هەیە کۆمە هەموو ئەمانە شارەزاییان هەیە تێگەیشتنیان هەیە ئەتوانن ئەم حاڵەتانە لێک جیا بکەنەوانێ بەڵام تەدەخولەکان جیاوازەواتە شێوازی مامەڵەکردنەکان لە عیلاجکردن لە دەستنیشانکردن جیاوازە لە چارەسەرکردن جیاوازە ئەمانە هەمووی ڕۆڵیان هەیە هەنێ جار هەموویمان پێکەوە پێویستە دایک و باوکمان پێویستە مامۆستامان پێویستە توێژەرەکەمان پێویستە پسپۆڕە دەروونیەکەشمان پێویستە چکۆک و ئاماژەم پێکردن جار لیدەر هەیە ینی سەرکردە هەیە سەرۆکی تیم هەیە تیمێک هەیە و سەرۆکێکی هەیە ئەم تیمە بەڕێەکە پسپۆڕە دەروونیەکەیە، ڕێبازەکانی دەستنیشانکردن و چارەسەرکردنەکەش دیارییەکە کە کێ بە ڕۆڵی خۆی هەستێ. هەنێ جار ئێمە وا پێویستەکە کە ڕاپۆرتێک بنووسین، توێژەرە دەروونیەکە یان کۆمەڵایەتەکەی لە قوتابخانەکەیە بۆی ئەویش هەستێ بە ئەرکی خۆی مامۆستاکان تێبگەیەنێ. ئێمە حاڵەتەکە دەستنیشانەکەڵێ ئەم مناڵە ئەمەش دەرمانەکانیەتی، ئەمەش شێوازی چارەسەرکردنەکەیەتی، پێویستە لەوێش ژینگەیەکی بۆ بڕەخسێنرێت کە چارەسەر بێ. دکتۆر ئەوە پرۆسەیەکی درێژخایەنە؟ بەڵێ بێگومان چونکە. ڕەنگە دایک و باوک یەکسەر بیەوێ لە ماوەی مانگێکا کە ئیتر بردیە لای دکتۆرێک لای توێژەرێکی کۆمەڵایەتی یەکسەر بیەوێ مناڵەکەی باش بێ لە کاتێکدا ئەم هەموو تەمەنی ئەم توڕەیەی لەگەڵا بووە. زۆر تووشی ئەوە بین زۆر ڕووبەڕووی ئەوە بینەوە ئەڵێم ئەبێ سەبرت هەبێ یانی لە چارەسەرکردنەکە سەبر ئارامگرتن لە خاڵە هەرە گرنگەکانە بۆ دایک و باوک تەنانەت بۆ پسپۆڕە دەروونیەکەش زۆر جار حاڵەتی وا قورس هەیە لە مناڵە پسپۆڕە دەروونیەکەش وا لێکا کە بێزار بێ کە کۆڵ با لە چارەسەر هەڵە من هیچم پێ ناکرێت تر سەبر گرتن ئارام گرتن لەم حاڵەتانە زۆر زۆر گرنگە زۆر زۆر پێویستە کەەوە بە دەرمان نییە تۆ سەبر بی بە خەڵک ئەبێ بەڕاستی خەڵک فێر بێ چۆن نەخۆشیەک ئەگەر ڕێبازەکانی چارەسەرکردنی درێژخایەن بێ پێویستی بە ئارامگرتن هەیە هەنێ دەرمانمان هەیە سێ هەفتە بۆ مانگێکی پێچێت تا کاریگەریەکەی دەرەکەوێت. یانی زۆر جار پەنا ئەبرێتە بەر تەنانەت عیلاجیش ئەگەر بۆ منە مناڵەکە بەڕاستی پێویستی بەڵێ بەڵێ بێگومان. باشە ئەم عیلاجانە تایبەتە بە چۆن ئەڵێی هۆرمۆنێک تایبەت یاخود ئەم عیلاجانە چین یاخود کۆمەڵێک ڤیتامینە کە ڕەنگە نەقسی هەبووبێ و کۆمەڵێک نیشانەی تیا ڕەنگ باتەوە مناڵە؟ لە هەموویانە هەیە ئەوەی جەنابت فەرمووت هەم هەنێ جار نەقسی هەنێ ڤیتامین و با بڵێین ماددەی خۆراکی واکە کە بێ پڕی بکەیتەوە بە دەرمان هەنێ جار ئەو دەرمانانە کە خەڵک نازانێت دەرمانی تایبەتن بە مناڵ لە شێوەی شروب هەیە لە شێوەی حەب هەیە ئەمە بە شێوە زانستەکەی بە پێی پسپۆڕی ئێوە دیاریە بەڵێ بێگومان هەنێ کەس نازانێ ئەڵێ باشە ئەو حاڵەتە دەروونیە دەرمان چۆن چارەسەریەکە ئەو گۆڕانکاری هۆرمۆنانی کە لە مێشکی مرۆڤ ڕۆیە ئەو کارلێکە کیمیاییانەی کە واکە کە ڕەفتاری مرۆڤ شەڕانگێز بێت، توڕە ببێ یاخود بێتاقەت بێ، دڵتەنگ بێ، چونکە هەنێک تەنگەژە و گرفت لە مناڵا هەیە مەرج نییە بە شەڕەنگێزی دەربکەوێ. یانی جاری وایە مناڵەکە دڵتەنگ و خەمبارە، بێتاقەتە، بە شێوازی دڵتەنگی، بە شێوازی گریان، بە خەمۆکیە بێت. بەڵێ تووشی کاتە زۆر جۆرێک لە جۆرەکانی توڕەبوونەکەیە. توڕەبوونەکە بەوە دەریەبڕێ. یانی ئێستا حاڵەتی خەمۆکیمان هەیە لە مناڵ بە توڕەبوون هاتووە. بە شەڕەنگێزی هاتووە خەمۆکیشی هەبووە کە خەڵک وازانێ خەمۆکیە بێ بێ دەنگ و مات و بێتاقەت بێ لە مناڵە شێوازی دەربڕینەکانی زۆر جیاوازە بۆیە بەڵێ دەرمان هەیە عیلاج هەیە نەجار پێی ئەدرێ ئەو گۆڕانکاری کیمیاییانەی کە هەنێجار هۆرمۆنن بەڵێ هۆرمۆنی کیمیاییە لە مێشکە لە جەستەی مرۆڤەکە یا مناڵەکەی ڕۆیە واکە ئەم سلوکە بکە بە دەرمان حەلەبێ بە دەرمان چارەسەرە بێ زۆر باشە کاک دکتۆر لەم بەرنامە با بڵێین کەمەیان ڕەنگە نەتوانین پرسیارەکان زۆرن ئامانجەکان بی بەڵام بابەتێک هەیە بەڕێزت وەکو پزیشکێکی پسپۆڕی دەروونی و وەکو باوکێکیشت وەکو تاکێکی ناو کۆمەڵگای یعنی من پرسیارەکەم ئەمەیە خێزانێک کە مناڵێکیان هەیە بەڕاستی پێویستە یاخود ئاساییە ئەمە هەر هیچ نا ساڵی تەنها یەک جار چۆن مناڵەکەی با بۆ لای پزیشکی ددان بۆی یعنی ئەبە ببێتە کللتور مناڵەکەی برێ پزیشکێکی دەرونی بیبینێ لەسەر ساغی نەک چاوەڕێ بکەین تا نەخۆش بکەوێ یان کار لە کار ترازاوێ پێی بزانین. بەڕای تۆ پێویستە ئەمە ئاساییە یان خود گونجاوە بۆ نمونە من لەسەر ساغی براکەم مناڵەکە یا هەر خۆم بچمە لای پزیشکێکی دەروونی بۆی ساڵی جارێک بڵێ عەیبت نییە ناسپاس بەخوا بەردەوام. یان دکتۆر کە ئەڵێ ئەیبەم بۆ لای دکتۆر دەروونی یەکسەر ئەڵێن خۆشت نییە بۆچی ئەیبەی بۆ لای زۆر دکتۆری جوان دەروونی زۆر ئەمە جوان زۆر زۆر ئەوترێتەوە. تەواوکەری یەکە پرسیارەکان زۆر جوانە ئەوە لەوێوە دەست پێکا ئێمە چۆن ستیگما کەم بکەینەوە چۆن پەڵە و لەکە کەم بکەینەوە لە لای خەڵک یانی وەکو مامۆسا فەرمووی ئاسایی بێ لە لای خەڵک چۆن سەردانی پزیشکێکی دانەکە پزیشکێکی تریشەکە هەم مناڵەکەی هەم هەرزەکارەکە هەم گەورەکە بێتە کللتوری تر بۆ مناڵەکە گەورە بوو ئاسایی لای ئاسایی بێ وەڵام مامۆسا خۆشبەختانە هەنێ جار دایک و باوک واکەن مناڵەکەی بۆ نمونە خۆی ملاحەزەیەکی کردووە توێتی و من وام زانیوە نائاساییە وتومە با بچم ڕاوێژ بکەم پرسیار بکەم زۆر جار هەم دڵ مطمئنێکە بۆ ئەو هەر زۆر من خێزانە بە دەیان جار یانی ڕۆژانە کە دایک و باوک مناڵەکەیان هەرزەکارەکەی ناوتمە حاڵەتێکی ئاساییە ئەوە گۆڕانکاریەکە لەویایە ئەوە خەلەلەکە لەویایە پێویست بە شتیش ناکە زۆر دڵنەواییەکی خۆشە بۆ دایک و باوکەکە یان جار لە مەکتەبەوە مناڵیان ناردووە بە راپۆرتێکیشەوە کە تێبینیمان هەیە لەسەر مناڵ ئەوەش هەر جێی دەستخۆشی و خۆش حاڵیەکە شارەزایی مامۆستاکانیشمان زۆر بەرزە ئەگاتە ئەو ئاستەی کە تێبینیەکەکە بەڵام نەگەیشتوەتە ئاستی نەخۆشی هەر بە راپۆرت من جاری وایە وەڵامەکە ئەمەوە ئەمە حاڵەتێکە ئەمە دروستەکە ئەم ڕەفتارە دروستە بێ پێویستمان بەمەیە تێگەیشتنێکی وامان پێویست بەبێ ئەوەی شتێکی زۆر قورسیش ڕووبا بەبێ ئەوەی کە تەنگەژەیەک لە لای دایک و باوکەکەش دروست بێ وابزانێن مناڵەکەی نەخۆش کەوتووە چارەسەرە بێ واتەوەی کە مامۆستا شوان فەرمووی هەنێجار کەمکردنەوەی ئەو لەکەیە کەمکردنەوەی ئەوەی کە تۆش هەنێ شتت پێ عەیب بێ کە هیچ عەیبە نییە کێشەیەکی گەورەت بۆ حەلەکە و زۆر جار ئەگەر مامۆستا وانەکە ئەیبا بۆ خەڵکی تر ئەیبا بۆ خەڵکێک کە بە ناوی دینەوە خەریکی ساختەچێتی و قۆڵبڕینی خەڵکن بە ناوی یانی زۆر جار بە داخۆش ناوی مامۆستای ئایینی یاخود شێخ و مەلا بەکارێنن کە ئەوانە دوورن کەواتە لەو دکتۆر ڕەفتارانەش. نەک باش نابێ بەم شتانە بەڵکو زۆر ڕەنگە باشە. خراپتریش بێت. ڕێبازی نازانستییە گرنە بەر زۆر جار بەرەو شتێکی تر ڕوا بەڕاستی کە نەتیجەکەی خراپە بێت چونکە مامۆستا ژوان لەوەی کە کەسێک گرفتەکە بدۆزێتەوە زوو مامەڵی لەگەڵ بکات زوو چارەسەری بکە نەتیجەیەکی زۆر باشی بێ بەڵام خوا نەخواست دوا بکەوێ مامەڵێکی خراپی لەگەڵ بکە ڕەنگ ڕەنگە ڕەفتار و هەڵسوکەوتێکی کەمێک نائاسایی مناڵەکە ببێ بە حاڵەتێکی خراپ دەستکان خۆش دکتۆر گیان سپاس بۆ ئەم دەرفەتەی بێ مەت بەخشی سپاس دەکەین. سپاس دەکەین. بەڵێ زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر ڕێبوار حەمەغەریب پزیشکی پسپۆڕی نەخۆشیە دەروونیەکان لەم تەوەرە لەگەڵمان بوو بۆ ئومێدەی دەروونێکی ئارام بۆ هەموو لایەک و هەروەها گرنگیدان بە دەروونیشمان شێوەی ڕوخسار و کۆمەڵێک بابەتی تری ڕۆژانە زیاتر گرنگی پێ بدەین کە لە هەمووی گرنگترە لە بەری مەرگە ئێستاکە وەرز وەرزی پێگەیشتنی کاڵەکە هاوکارانمان ڕۆشتونەتە ئەوێ و لە نێو بێستانەکانی ئەوێ لیتێکیان لەسەر پێگەیشتنی وەرزی کاڵەک کردووە و با پێکەوە لەگەڵیەوە بینن. هەر بگنوێ دانێ بابە بە نۆک هەر نۆک کو. زۆر ماندووم بەس سپاسی خوا دەکەم لەسەر ئەو ماندووی سپاست دەکەم خوا گیان ئەوە ئارەق نییە ئەوە شەرەفە ئەوە کەرامەتە ئەوە عێزەتە ئەو تازە بە کەڵک سەرێ من کەس نایە خوا سپاست دەکەم خوایە خوا سپاس دەکەم محتاج کەسم نەکەی خوایە خوا مەمنونی تۆم خوایە خوا لەو حەزە ڕەقی ئەوت بۆم هێنا خوا سپاست دەکەم خوایە بسم الله الرحمن الرحیم سەرەتا بە ناوی خوای من عوسمانە عاجز سوارم خەڵکی گوندی مەمەنداوم لە 93 دوای ئینتیفازەی کە هاتن ماڵمان لە عاجیا بوو هاتمەوە ئێرەکانە لێ لەو کاتەیەوە هەر خەریکی فەلاعەتیم گەنمە و نۆکە و کاڵەکە و بێستانە و پایز و پایزانیش کە بەعر دەکشێتەوە دەکەین بەهاران دەیکەین سەرەتای مانگی چوار دەست دەکەین بە بێستانکردنێ کاڵەک بە دوو مانگان دەگا بیزەبت بە دوو مانگ و دە ڕۆژ دوو مانگ و هەفتەیەکی کاڵەک دەگا بۆ کاتەی لە خوای بەزیاد بە بەرومەکەمان خراپ نییە تا عەدێک بەس ئەوە دوو سێ ساڵە بۆ هۆی ئیشکە ساڵیەوە بە حەقەت ئەو بڕینێ نیە ئەو بڕشتەی ساڵە نیە ساڵن ئەمە سێ پیکاب چوار پیکاب لێ دەکردنەوانێ ئێستا بە عاڵ ئەو پی ئەو پیکابەی پێ بوو ئەویش وەڵای کاڵەکەشم جوان نیە بۆ شێوەی جەو سوڕاوە جەو گۆڕاوە ئیدی خوای گەوراوە ڕزقی ئەوا لێ کردوین ژیانی من لەسەر ئەو شتانە ئێستا کاڵەکە و بێستانە و گەنمە و جۆیە و ئەوە ئەوە دەکەم. ئالێرە دەفرۆشم مشتەرێکم هەیە لە هەولێرێ ئەمە هە ئەمە دو 12 ساڵە لێرە بۆم دێ بۆ من دەنا خەڵکەم و دامباتە بەردەکۆزی مەلۆ نیمچە علوێک لە بەردەکۆزیا لێوە دافرۆشن بەس من لەسەر عەرزیە برادەری خۆمە خۆشم دەوێ پێم خۆشی سوادێکی لێ بکات لە دەستی. کاکە وشیار لە کوێ برالە؟ گرجان وەڵا دەنا کاکە وشیار ئەمن لێم کردونەوانێ ئەمنەوە لێم کردن حاسی لەسەر تۆ ڕاوەستاوم دەوەرە بە قوربان دەوەرە چاوی چاوم. ئیمە چاو لە چەند عەرتیکی داوە ئەما ساڵان بە حەقەت چوکن ژیانمان دەست ئەمە ئەو تیکەمان پڕ دەکرد ئەو تیکە ئەوە ئەوە بخۆ دەنگن باو باپیان داوە بای نەستە ناو عەرزەکە جا بێسارەکە بەسەر نەدەچوو قەناعەتم پێ بکە کە چوون بۆ جووتی پاییز یە کاڵەکم خواردووە کاڵم خواردو ئێستا سبحان الله دەش و پاسوان پدر بڕ ناکە بۆ هۆکارەکەی چیە کە هۆکارەکەی وشکە ساڵە جەوی ئاسمانێ کاکە ئیشکە ساڵیە دەبێ ئەو تیکەی پڕ کەیوانێ ئەوە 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 پڕمان دەکردەوە ساڵان ئێستا هەر نایەنە ناویشی. وەڵا من لە هەولێرەوە هاتووم ئەوە تەقریبە شەش حەوت ساڵێکە بێ مشتەری ئەو پیاوەم ئەو کاڵەکە لێرە ڕا دەیبەم بۆ هەولێر لە هەولێر ئەوە ئەم شەو هەتا سەعات دوانزە شەو لێ دەفرۆشم شتێکی لێ ئەمێنێتەوە بۆ بەیانی ڕۆژ ناڕۆژێک بۆی دێم هەموو ڕۆژێکیش ناکرێ بێی بەنزینەکە گرانە و بەڕاستی ژیانەکەش تۆزێ سەقەت بووە کاڵەکەش کەمە هەموو ڕۆژێک نییە هەموو ڕۆژێک باری تەواو نابێ ئێستا ئەوە کاڵێکی دوو بێستانە بە دوو بێستانە یا ئەو بارە تەواو دەبێ ئەوش بەدڵی من تەواو نابێ ها من حەزم لێ بارەکەی چەند بەرز بێت چەند زۆر بێ هێشتا کەمە کاوسمانیش پیاوی چاکە و جاروبار جاروبار لێمان تووڕابێ جاروبار تووڕابێ ئەڵێ سەعات ئەوەندە لێرە نەبی یەک کاڵەکت نادەمێ یەک کاڵەک. بەڕاستی ڕزقێکی جوان دێنی دەستی خۆش بێت. کەش و هەوایەکە زۆر زۆر لەبارە بۆ خاستان بۆ هەموو زەرحاتێک بۆ ترۆزی بۆ کاڵک ئێمە لێرەکانە کە دەهێنین ئێرەکانە ئەبم خزمانەی دەفرۆشین ئەم خزمانە یەکێک لە کەرکوکەوەیە و یەک لە سلێمانیەوە یەک لە دیانەوە دێ و یەک لە خەلیفانەوە دێ و یەک لە قەڵازەوە دێ و ئەمە لێرە هینەکانی خۆمان ساغ دەکەنەوە ئیفرۆشین. ئەوانی ئەو بەری وەرکرد باشە. دووبارە سڵاوتان لێبێ ئازیزان تەوەری دووەمدا بابەتێکمان بۆ ئامادە کردوون کە ئەویش باس لەوە دەکا کە وێنە کانی گردون چ شتێک دەگەیەنێت وەک دەزانین لە ماوەی ڕابردووەدا چەند ڕۆژێک لەمەو پێش کۆمەڵێک وێنەی گردون بڵاو بۆیەوە کە کۆمەڵێک وێنەی سەرنجڕاکێش بوون و قسە باسی زۆر لێکەوتەوە ئەمڕۆ دەمانێ بزانین کە ئەم وێنانە چۆن گیراون و جیاوازی چییە لە وێنەکانی پێشتر ئایا توانراوە بە دیقەیەکی باشتر ئەم وێنانە بێتە بەردەم بینەران و چی شتێکمان پێ دەڵێت و ئایا هیچ ئیعجازێکی قورئانی یاخود زانستی لەم لەم وێنانەیە هەیە کە بڵاو کراوەتەوە ئەمڕۆ باس لەم بابەتە دەکەین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر محەممەد ئەحمەد ماستەر لە فیزیا دکتۆر بەخێبێ سپاس بۆ ئامادەبوون بەڕاستی من زۆر خۆشحاڵم کە ئەم بابەتەتان ئامادە کرد و سپاستانەکەم و دەستان خۆش بێت هەرچەندە تۆزێ تەخیر بوون بەڵام ئێستاش درەنگ نییە دەستان خۆش بێت وەڵا بەس بە پێشکەوە من شتێک لە دڵمایە پێش بچی نابجار هەر خودی وێنەکان بەڕاستی ئەو وێنانە هەیە دەمێ وەکو پسپۆڕێکی بوارەکە و ئاگاداری لە کەیسەکان ئەم وێنانە وێنەی ڕاستین چکە هەر بۆ نوکتانێک وێنەی کاشیان دانا بۆڵێ ناسا وێنەی ئەم کاشیانەی وڵاو کردێتەوە ئەمانە یەک comment ی بچکۆلانە سەرەتا لەسەرەوە بێ بەناوی خوای گەورە. گومانی تیا نییە زانست هەموو زانستەکان ئیتر لە بوارە پزیشکیەکانەوە بیگرە هەتا بوارە فەلەکی و بواری تەکنەلۆجیا کاریگەریی گەورەی لەسەر ژیانی ئێمە داناوە. ناکرێ ئەمانە بڵێین چاوی لێ بپۆشین ئەمانە شتی گەورن بەڵام هەندێک کەس هەیە بۆ بێبەهاکردنی هەندێک بابەت یاوەخود بۆ سوکایەتی پێکردنی هەندێک ئینجازی زانستی کە پی بەڕای من ئەمانە جۆرێک لە نەشارەزایی یاخود لە خۆ دەرخستن یا ئیتر هەر شتێکی پێ بوترێت لە بواری لە سۆشیال میدیای بە تایبەتی ئەمە ئەبینرێ ئەکرێت بە تایبەتی لە فەلەکە بۆچی چونکە کاتی هەمان ئەو کەسی کە ئەو گاڵتەیە بە کاشێکە ئەکا ئەگە تووشی نەخۆشیە ببێ خوا نەخواستە تووشی کانسەر ببێ یانی دوور بێ لەو کەسانە تووشی کانسەر ببێ بچێتە لای پزیشکێک و بە ئامێرێک کە بە هەمان ئەو تەکنەلۆژیانی کە ئەو گاڵتەی پێەکە کانسەرەکەی بۆ تهدید کەن بەبێ ئەوەی کە مناقەشە بکات لەوچێت بگری هەر لە هۆشی خۆی بچێ بۆ لێرە باوەڕ بە زانستەکە کە تووشی خوا نەخواستە کانسەرە بێت نە مەنتیقین نە بەڵگەیەکیشی نا نا یانی ئەمە با هەمان ئەو کەسە بخەینە ئەو خوا نەخواستە یانی من هیچ کەسێک یانی هین ناکەم بەس هەمان ئەو کەسە بێنە ئەگەر خوا نەخواستە تووشی کانسەر ببێ و لە سەرەتاکانی تووشبوونی شێرپەنجەیە یەکسەر ئامێرێک بۆی تەحدید کا و بڵێن تۆ ئەتوانی چارەسەر بکری چکە زوو کەشف کرای بەم ئامێرە چی ئەکات ئایا هەمان قسە ئەکاتەوە ئەڵێ ئەمە درۆ دەلەسەیە و ئەمە هەمووی هینی علمی شەیتانیە یان چییە بێگومان نەخواست هەر هەمان کەس لەوچێ ئامێرەکەش ماچکە بەڵام کە پەیوەندی هەیە بە شتێکی زانستیەوە زانێ کە لە دوور مەودایە ئەو ئیسفادەی لەکە ڕاستە خۆ ئیشی لێ ناکە زانستی گەردوون بۆ بۆ زانیاری بینەران و ئێوەش بریتیە لە دایکی زانستەکان واتە هەموو زانستێکی تر لە گەردوونەوە سەرچاوی گرتووە و خوای گەورەش لە قورئانە ئاماژە بەو حەقەتە ئەکات کاتێک کە باسی ئاسمانەکان ئەکات و ئەفەرمێت ئەمانە بۆچییە ويسألونك عن الأهلة قل هي مواقيت یعنی چ چ قازانجێک لە مانگەکەی تۆ میقاتەکانی خۆتی پێ دیارەکی خۆر ئەستێرەکان هەمووی کات بۆ تۆ دیاریەکە ئەمە جگە لەوەی کۆمەڵێک مەسائلی تری تیا کە ئینشەڵا زۆر باشە دکتۆر ئەم وێنانەی کە ئێستاکە ئاژانسی ناسا کە بۆ کاری فەلەکەوانی ئیشەکە کۆمەڵێک وێنەی ڕەنگی بڵاو کردەوە کە لەلایەن ئامێرێکەوە دروستیان کردو بە ناوی جێمیس ویب وێنەکان جیاوازیەکەیان لەوە بوو ڕەنگی بوون و فەزایەکی زۆر فراوانتر و کوالێتیشان باشتر بوو ئەگەر ئەممان بۆ باسکەی ئەم وێنانە چۆن گیراون یان جیاوازیەکەیان لەگەڵ وێنەکانی تر چیە مەبەست لە ڕەنگی چیە بۆ پێشتر بە ڕەش و سپی گیراوە یاخود توانای بینینی ڕەنگەکان نەبووە لە فەزایە؟ بەڵێ گومانی تیانی ئەو وێنانەی کە گیراون بڵێن دەرگایەکی تازەیە لە گەردوون ناسی کە ئەکرێتەوە لە زانستی ئەسترۆفیزیکس یان لە بواری گەردوون ناسیە فیزیای گەردوونناسی هۆکارەکەشی ئەوە گەڕێتەوە نەک لەبەرەوەی کە تەنیا دیقەتی ڕسمەکان و وردەکاری زۆرتری تایە بەڵکو لەبەر ئەوەی کە قوڵە زۆر قوڵە مرۆڤی گەیانۆتەوە بۆ نزیک لە ئەو کاتانەی کە نزیکەی 200 ملیۆن ساڵ پێش ئەوەی کە گەردوون دروست ببێ کە ئەمە بڵێن دەستکەوتێکی زانستی هەرە گەورەیە خۆی لە خۆیان بەنسبت ڕەنگەکانەوە خۆتان ئەزانن ئەو ڕەنگانی کە ئێمە ڕاستەو خۆیان بینین بە چاوی خۆمانیان بینین ئەوە بریتیە لەو شەپۆلانەی کە لەو تەنانەوە دەرەچێت کە ئێمە چاومان جیایەکاتەوە. لە گەردوونیشا بە هەمان شێوە ئەو تەنانەی کە بۆ نمونە عنسورێک یاخود ئەلیمێنتێک واتە توخمێکی تیابێت بۆ نمونە گەر ئۆکسجینی تیابێت لە ناو هەسارەیەکە یان لە ئەستێرەیەکە ڕەنگەکەی جیاوازە بێ لەوەی کە مەسەرەن هەسارێک ئاوی تیابێ و ئەم تەفاسیلانە لە ئامێرێک هەیە پێی وترێ IR IR cam واتە infrared. کامێرا واتە ئەو ئامێرانەی کە بە تیشکی ژێر سوور کارەکەن و ئەتوانێت composite یاوەخۆ بڵێن پێکهێنەری تەنەکان جیا بکاتەوە کە ئەمە ڕاستە لە هەبڵا هەبوو بەڵام بەو قوڵیە نا یان بەو وردەکاریە نا جاران ئەتوانرا بۆ نمونە خۆری خۆمان composite ەکانی بزانین هایدرۆجینە چەنی مەسەن بووە بە هیلیۆم چی ئەمانە تەفاسی بەس تەفاسیلە وردەکان کە لە هەسارەیەکی وەکو ئەوەی کە لە وێنەی وابزانم دووەمە یا سێیەمایە دووهەم کە باس لە composite ی یەکێک لە هەسارەکانەکە کە چەند ملیۆن ساڵی تیشکی لێمان و دوورە و composite ەکانی جیاکات واتە پێکێنەری جیاکاتەوە ئەو بەهۆی ئەو ئامێرە و کامێرەیە کە پێوتێ IR واتە تەبان ئەو ئێن near infrared cam بەکارهاتووە واتە ئامێرێکی واتە کامێرایەکی تیشکی ژێر سوور نزیکە تیشکی ژێر واتە دکتۆر ئەو ڕووناکیانەی بەر کامێراکەیەکەون هەر ئەوە نیە وێنەکەشیان بگرێت بەڵکو زانیاری ورد لەسەر ڕووناکیەکەمان پێدا ئاوە تا خۆیەتی ینی تەنیا بۆچی چونکە IR خۆی واتە تیشکی ژێر سوور ئەگەر ئێمە سەیری ئەم ڕووناکیە بکەین سپی دیارە ئەگەر هات و مەشورێک یاخۆ بڵێین شیتەڵکارێک دابنین یا دڵۆپێک ئاو لە ژوورەکەیا بێ سێرەکەین چەند ڕەنگێک جیاکاتەوە ئەو ڕەنگانە کە دەست پێەکە لە بنەوشیە تاوەکو سوور لە خوار سوور کۆمەڵی ڕەنگ هەیە مە نایبینین یا کۆمەڵێک شەپۆل هەیە مە نایبینین ئەو شەپۆلانە گرنگیەکەیان لە چیایە لەوەیە ئەتوانێت کار کار بکاتە سەر bond ەکانی نێوان مادەکان و پێکهاتەی مادەکەت پێ بڵێ بڵێ ئایا ئەم بەندە بەندێکی مەسەن نێوان کاربۆن هایدرۆجینە هایدرۆجین کاربۆنە و بەو شێوەیە توانێت composite ی ناو تەنەکەت بۆ دیاری بکە کامە بۆ خۆی شتێکە ڕاستە لەسەر زەویە زۆر بەکارهێنرێت تەنان تۆ بۆ خواردنی بەسەرچوو بەکارێنی کاتێک کە خواردنێک گێت ئەو ئامێرانی کە تەحلیلی ئەکات بۆت شیکاری ئەکا ئەڵێ ئەم مادەیە خراپ بووە یان چاکە یا چییە ئەو کەسانی کە گاڵتە بەم مەسەلەکە ئەکەن یانی بێ باوەڕ بەوەش نەکەن ئەم خواردنە بەسەر چووە بەسەر چوون یان بە کەڵکی مرۆڤ یا بە کەڵک نایە هەمووی اعتماد دەکاتە سەر مەسەلەن یەکێک لە تاقیگاریە کاریەکان بریتە لە IR یعنی ئەوە گرنگە بۆ خۆی بیزانین طبعا لە زایدن ئەوەی کە کاتێک کە باس لەوە ئەکەین ئەمە ئەم تەنە لێمانەوە مەسەلەن سە ساڵی ڕووناکی دوورە لەوە چێ هەندێک کەس هەیە بڵێ باشە زانایانی فەلەک چۆن نەزان ئەمە پێ ساڵ دوورە و شش ساڵ دوورە بە چییە ئەم ئەم تاقیک ئەم ئەم هینە ئەزانن ئەم دووری ئەزانن پێوانەی دووری هەتا 400 ساڵی ڕووناکیش بە ڕێگایەک کە پێوتێ ڕێگای parallax ی پێوترێ واتە دیاری ینی شەش مانگ لەم سەری بڵێن لە زستان و لە هاوینە شەش مانگ جیاوازی هەبێ وێنەی ئەستێرەکە ئەگیری ئەگیرێت و گۆشەی parallax ەکە دۆزرێتەوە دابەشی دووەکرێ بەهۆی تانی گۆشەکەەوە توانرێت دووری نێوان ئەستێرەکە و ئەستێرەی خۆمان بزانرێ ئەمە ڕێگایەکە بەڵام ئەوانەی کە لە 400 ساڵی تیشکی دوورترن ڕێگایەکی تر بەکارهێنری ئەویش بە ڕێگای ڕێژەی نێوان تیشکدانەوەی تەنەکان طبعا ئەوە ڕێگایەکە و ئەو کەسانی کە لە زانکۆ بنەزانن کاتێک کە تەنێک هەتا لێ دوورکەوێتەوە تیشکەکە چی لێت وردە وردە کز ئەبێ تەبعەن خەڵکی ئاسایشە زانێ بەڵام یاسایەکی هەیە کە پێی وترێ inverse proportional ینی دکتۆر پێچەوانە لەگەڵ دووجای دووری نێوان دووری تەنەکە و تیشک دانەوەکە بەو ڕێگایە ئەتوانرێ لە دوای 400 ساڵی تیشکیەوە بزانرێ ئەو تەنانە چەندێک لێمانەوە دوورن دڵنیام ئێستا لای من لای هەموومان پرسیارە ئەم جەیمس وێب چەندێک لە زەوی دوور کەوتەوە لە کوێوە سام وێنانەی کرد ئەگەر ئەو مالوماتت لا تقریبا ملیۆنێک و point چوارێ point شەشە بە کیلۆمەتر لە زەویەوە دوور کەوتوەتەوە تەوان بۆچی ئەم دوورکەوتنەوەی لە زەوی ئێستا گەر بچیتە سەر سایتی جێمس وێب خۆی تەمەشاکەی پێت ئەڵێ پلەی گەرمای ئەو تلیسکۆبە چەندێکە تەبان ئەو تلیسکۆبە نیوەتیرەکەی شەش مەتر و نیوە تەبەن هابڵ دوو مەتر و چل سانتیم مەترە نیوەتیرەکەی بە ئەو تقریبن ئەتوانی بڵین سێ ئەوەی ئەو گەورەترە وایە ئەمە پێک هاتووە لە شەش تقریبن هەشدە پارچەی شەژلا. کە بە مادەی برلیۆم دروست کراوە و بە ئاڵتون داپۆشراوە و لە شوێنێکایە بۆ خراوەتە ئەو دووریە لە زەویەوە بۆی کە هیچ کاریگەریەک لەسەر IR ی سەر زەوی دروست نەبێت چونکە یعنی ئەگەر لەسەر زەویە بێ دیارە noise ێکی زۆرمانە بێت وەنیە واتە زۆر تێکچوونێکە بێ کە ناتوانرێت ئەو ئەو وردەکای حتا بۆ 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 visible یش ئەسە هەبڵ براوەتە دەرەوەی ئەتمۆسفیر بۆ بۆ دەرەوەی غیلافی جەوی ینی بەرگەهەوا بۆی کە scattering کەم بێتەوانێ و تیشکەکە کێت بە پاکیەت خۆمانە زانین گەر بچین بۆ لادێ سەیری ئاسمان بکەین ئەستێرە زۆرترە بینین بۆ لەبەرەوەی کە ئەو تیشکانەی کە لە ناو شارا هەیە ئەو noise ێکی زۆر دروستەکە و وردەکە کەواتە ئەویش براوتە شوێنێک وەکو شوێنێک ملیۆنێک و تقریبا 600 کیلۆمەترێک لە زەویەوە دوورە. ئەمە چەنی پێچوو لە زەویەوە تا ئەوەندە یانێ بە چەند ئەو ملیۆنێک کاتەی بڕی خێرایی؟ تەبعەن خۆتان زان هەڵدانی تقریبا سی ساڵە خەریکی ئەم پرۆژەیە سی ساڵ خەریکی ئەم پرۆژەیەن و سێ دەستگای سەرەکی ناسا وەکالی فەزای ئەوروپی و وەکالی فەزای کەنەدی هەرسێکیان بەشداریان تیا کردووە تقریبا ئەوانەی کە ئامێری IR ەکەیان ینی تەمویل کردووە بزانم جامیعەیەکە لە ئەریزۆنا ئەو ئەو زانکۆیانش کە مووی بەشداریان کردو تایە براوەتە شوێنە بۆی کە کەمترین کاریگەری IR ی لەسەر بێ. دکتۆر بورە پرسیارەکانی من بۆی ئاوا سادەکەم بۆیە خەڵک نەنا مشکلە نییە ینی ئەوە گرنگە گەیشتۆتە یعنی بەپێی ئەو ڕحلەی کە بەکار هاتوو ینی ئێستا خێرایەکە گەر حساب بکەی مەبەستمانەیە لە ینی توانایەکی خێرا هەیە هەبڵ جێمس وێب با بڵێین خێرا خۆی جێمس وێب خۆی خۆی ناڕوات با بڵین هینێک بەکارهێنرێت بۆ ئەوەی کە کەشتێکی تر بەکارهێنرێ لە مەدارێکا دائەنرێ و ینی تەفاسیلێکی هەیە بەڵ هەبڵیش هەر بە هەمان شێوە. ببورە نەمهێشت ئەم تەوەرەش هۆنیا زۆرین کە با بڵێن ئەمە زەویە جێمس وێبیان بردووەتە ملیۆنێک و نیو هین ملیۆن و نیوێک با بڵێن هەرچەندێک دو ملیۆن دووری کیلۆمەتر لە زەویەوە دوورە ئەم وێنەی گردردونی کە گرتووە ڕۆ و زەوی نەیگرتووە واتە با بڵێن خۆ لەوێ لە ئاسمانی مە نازانین لەوێ پشت و سەر و خوار چۆنە مەبەستمێ لەو جوانی لەو ئەستێرە و گەلە ڕووناکیانە هەسارەی خۆمانی تیانە با بڵێن یان جۆرێک لە جۆرەکان لە کۆتیا پشت و ڕووێکە یا بێ زەوی لێرە بێ یا لە بەردەمی بێ یا لە خوا خۆ زەوی تیا نییە. خۆ ئەتوانێت وێنەی هەموو شتێک بگرێت یانی کێشەیەک نییە چونکە IR خۆتان زانن لە شەڕا بەکارهێنرێ واتە ژێر سوور بەکارهێنرێ بۆچی بۆ شەو تۆ خەڵک ببینی ڕاستە چونکە ئەو تیشکی کە لە جیسمی تۆ شەو دەرەچێت IR تایە کە گەرمیەکە وەنیە ئەتوانرێ تحلیل بکرێەوە کەسێکە لەو وێنانە زەوی تیا نییە نەخێر پێویستمان بە ئەوە نییە ینی زەوی هین بکرێ بەس ئەوەی کە بینراوە تەوان لە جنوبی زەوی لە نیوەگۆی جنوبی خواری زەوی تقریبا لە هەسارەیەک هێشوە گەلەستێرەیەک هەیە کە پێوترێ SMAC ئەوزانم 0723 و ئەگەر دەنکە لمێک ئاوا لەسەر دەستت دابنی باشە و سەیری کەی ئاوا لە ئاسمانە بەرەو ئەو گەلە ئەستێرەیە ڕسمی ئەو دەنکە گەنمە ئەو دەنکە قەباری ئەو دەنکە لمە گیراوە لە فەزایە یەک دقیقە دکتۆر با لەمە یانی ئەگەر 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 ئێمە ئاوا دەنکێک لم بخەینە سەر دەستمان سەیری ئاسمان بکەین ئەو دەنکە لمە چەنی ئاسمان چەند بۆشایی داپۆشێ ئاسمان داپۆشێ لە نێو کەونا ئەم وێنانە ئەوەنەن؟ ئەوەنە یانی کە تۆ یانی ئەوەنەی کەون گیراوە کە دەیان هەزار گەلە ئەستێرە تەوە هەر گەلە ئەستێرەیەکیش ملیۆنان گەلە ئەستێری تیا و هەر گەلە ئەستێرەیەکیش 150 هزار ملیۆن ئەستێری تیا کەواتە هێشتا یعنی ئەو ئەو یعنی تەسەوری عەزەمەت و گەورەیی گەردوون بکە یعنی ئەو ڕسمەی کە ئێمە سەیرەکەین بریتە لە ڕووبەری دەنکە لمێک کە بەدەستەوەی گری کە تۆ سەیرەکەی چەند لە ئاسماندا چەند ئامان ئاسماندا پۆشێ ئەو نەیگرتووە لەبەرەوە یعنی زۆر قوڵە. و زۆر وردەکاری تیا بە خەرج دراوە و زۆر گرنگە بۆ ئەوەی کە زانایان تەبعەن ئێستا چوار زیاد لە 400 لێکۆڵەر تەقدیمی کردووە بۆ ئەوەی کە لێکۆڵینەوە سەر وێنەکانی جیمس وێب بکرێ و خەڵکی تریشانی دکتۆر کاتمان زۆر کەمامەوێ پرسیاریشمان زۆر زۆرە بەڕاستی یەک ئەو پرسیارە لە ڕووی فیزیایەوە بۆمان شیکەیتەوە هەمیشە ئەڵێ ئەم وێنەی ئەی بینین بۆ نمونە سیانزە point شەش ملیار ساڵ لەمەوبەرە یعنی چۆن یعنی ئەمە وێنەی ڕابردووە پرسیارە ئەمە زۆر زۆر ئاسانە ئێستا بۆ نمونە تۆ تەسەور کە سیارێک لێ دوورەکەوێتەوە بە 100 کیلۆمەتر لە چرکەیەکە سەعاتێکە تۆ دوای سەعاتێکی تر ئەو سیارەی لە کوێوە بینی دوای سەعاتێک ئەڵێ 100 کیلۆمەتر لە من دوورە وایە ڕاستە ئەڵێ کەواتە ئەمە سەعاتێک لە من دوورە ئەگەر ئەگەر خێرایی هینەکەت زانراو بێ زان وایە وەنیە بە هەمان شێوە کاتێک کە کەسێک ئێستا بۆ نمونە 1400 ساڵ لە ئێمەوە دوورە 2000 ساڵ لە ئێمەوە دوورە سەیری زەوی بکە کێ بینێ سەردەمی مەسیح عەلەیهی سەلام ئەبینێ چونکە ئەو تیشکەی کە لە سەردەمی مەسیحەوە عەلەیهی سەلام 2000 ساڵ پێش ئێستا ڕۆیشتووە تا گاتە چاوی ئەو 2000 ساڵی تیشکی کاگاتە چای ئەو سێکە قۆناغی زەوی لە چ قۆناغێکە ئێستا جارە پێغەمبەر صلی الله علیه وسلم لە دایک نەبووە دوای بەڵێن هەزار و ئەوەندە ساڵی تر تەمەشاکە ئەوە پێغەمبەر صلی الله علیه وسلم لە دایک بوو دوای هەزار کەواتە تا دوور کەویتەوە لەو تەنە ئەو تەنە کە تیشکەکەت بۆیەت ئەوەنە کاتی پێویستە بۆی کە تۆ تیشک معلوماتەکە بگاتە تۆ خۆ تۆ ئانیەن ئەو تیشکە ناگاتە تۆ سە بۆ نموناڵێ سیانزە ساڵ سیانزە ملیار point شەش ملیار ساڵ پێش ئێستە ئەبینین بۆ؟ چونکە ئەوەندە ساڵی تیشکی ئەو تیشکەی پێویست بووە بۆی کە بگاتە چاوی ئێمە بۆی بگاتە تلیسکۆبەکە کەواتە هەم دووریەکە سیانزە point شەش ساڵی تیشکیە و هەم کاتەکەش کە ئێمە ئێستە داتاکە خوێنینەوە بریتە لەو کاتەی کە سیانزە point شەش ساڵ ینی دوای پێش ینی تەقینەوە مەزنەکە ئەگەر ینی ئەم شتانە هەمووی تاوان بابەتی زانستی ورد و قوڵن ینی بەڵام وەکو پێم وتی شتەکە پێویستە بۆ ئەوەی کە ئەو کەسێک کە ئەوێت لەم بوارانە شارەزا بێت کەمێک وردەکاری بە خەرج بات یانی. دکتۆر هەر لە کاتی بڵاوبوونەوەی ئەم بابەتانەیا ئەم ڕەسمانە یەکسەر کۆمەڵێک گیان باس لە ئیعجازە زانستیەکانی قورئان ئەکەن تا چەندێک پەیوەندی بەم بابەتەوە هەیە ئەم ڕەسمانەی کە ئێستا لایەن گەردوونەوە گیراوە و باس لەوە دەکرێت کە ئەمە پێشتر لە قورئانی پیرۆزدا باس کراوە. خۆی ڕاستیەکەی دوو مەوقفی زۆر دژیەک باس ئەکرێ لەلایەکەوە هەندێک کەس ئەڵێن ئەمە ڕێک ئەمە لە قورئانا هەیە هەندێکیش ئەڵێن نە ئەمە ئیعجازی قورئانیە عەفوەن دژی ئەمە هینی دەجالی ناسایە و ڕاز نییە یعنی دوو مووقفی زۆر دژ بە یەک هەیە یعنی لەلایەکەوە هەندێک کەس یەکسەر ڕاستەخۆ ئەمە ئەمە نەسی قورئانە هەندێکی تریش ئەڵێن نە ئەمە وەکو جەنابی باسی کردی ئەمە کاشیەکە و ڕسمی گیراوە هیچ نییە و بۆ هەڵخەڵەتاندنی خەڵکە هەردوو مەوقیفەکە بەڕاستی ئەگەر لێکی بێتەوە زۆر تەندروست نییە هەردوو مەوقیفەکە بەڵکو مەوقیفی وەسەت ئەوەیە وەکو خوای پەروەردگار لە سورەتی مولکا فەرمێ تبارك الذي بيده الملك لە لە ئاەتی دووەما فەرمێ کە باسی ئاسمانەکە، ما تری فی خلق الرحمن من تفاوت فارجع البصر هل تری من فطور ثم ارجع البصر کرتین ینقلب الیک البصر خاسئا وهو حسیر کاتە ئەم جوانیە و ئەم سیمتریەی کە لە گەردوونا ئەبینرێت جێگای ئەوەیە کە هەموومان تووشی سەرسامی بکە وایە کەواتە لەوەی کە خوای پەروەردگار گەردوونی بەم شێوە جوانە دروست کرد و ئێمە هانەدا بۆ ئەوەی کە سەیری کەین چەند جار سەیری کەین و تێڕوانینی بکەین ئەمە بۆ خۆی ئەتوانین بیگەڕین و بۆی کە لە هەندێک لایەنی ئیعجازی عیلمی هەیە بەس ئەوەی کە بڵین ئەمە ئەم وێنەیە دەق لە قورئانا هەیە یعنی ئەوە تۆزێک موبالەغەی تیایە بەس ئەتوانم بڵێم بە شێوەیەکی گشتی جوانیەک هەیە لەم وێنانەیە کە ئەمە خوای گەورە باسی کردووە وەنیە؟ بەس لەوەشی کە بڵێ ئەمە سەر لەبەری هەمووی هەڵبەسترا و هەمووی لە سەرچاوی ناڕاستەوەی ئەمە هەر مەزمومە ینی ڕێی وەسەت ئەوەیە کە شتە زانستیەکان وەکو خۆی وەرگین خوێندنەوەمان هەبێ بە شێوەیەکی زانستی بۆی و ئاەتەکانی خی گەورەش لە شوێنی خۆیان و بە تێگەیشتنی خۆی ئەوەی کە لە دەقەکانایە بەبێ کە ملیان بابین بۆ مۆزۆکی دیاریکرا. لەو کاتە کەمەی ماومامەوێ نازانم پرسیارم تا چەندێک زانستیە 2000 ساڵ با بڵێن لەمەوبەر زەوی تیشکێکی لێ دەرچووە شەپۆلێکی ناردوویەتی ئەگەر نازانم جێمس وێب ئەو توانایە هەیە یان ئەگەر ڕۆژگارێک زانستی مرۆڤ ئەونە پێشکەوێ ئەوەندە بە خێرایی بکەوێتەوە پێش تیشکەکەی 2000 ساڵ ینی بداتەوە بەلایە لەو سەرۆ چاوەڕێکا بۆسێ ئەمە ئەتوانین چی کەشف کەین بەهۆی ئەو تیشکەوە چەند زانیاریمان لەسەر ڕابردووی ئەم با بڵێن کوورەی خۆمان نەک 2000 ساڵ ئەگەر با بڵێن بتوانین بە خێرایی بدەینەوە بۆ دو ملیار ساڵیش یان ئەکرێ ئەگونجێ لە ڕا خۆی ئەو کەسەی کە 2000 ساڵی تیشکی لە ئێمە دوورە ئەوە جوابی ئەوەی تۆیاتەوە بەڵێ ئەیبینێ کەسێک ئەگەر مەخلوقێکی عاقڵ ئەگەر مەخلوقێکی عاقڵ و هەمان تقنی ئێمەی لابێ وردەکار بێ و ئەتوانێ حاڵەتی سەر زەوی کۆمپۆزایتەکانی بدۆزێتەوە کە بڵین ڕسمەکان بزانێت کێ لە کوایە و مەسە من لێرە دانیشتومەوە احتیمال نییە ینی تۆزێک وردەکاری بەس ئەوەی کە بڵین زەوی لەو کاتەیە مەسەن ئۆکسجین چەندێکە ڕێژەی و کاربۆن چەندێکە و دواوەی کە مرۆڤ دەستەکا بە شۆڕشی پیشەسازی دووەمۆکسیدی کاربۆن زیابێ ئەمە وەکو تەحلیل چکە ئەو ئامێرانە هەمووی ئەو تیشکانە شیکارەکەن وەنیە ڕاستە خۆ نییە مەسن کابرا بزانێ بسم من دانیشم لێرە یان نایەن بەڵێ 2000 ساڵ پێش ئێستا ئەگەر تەنێک لەوێ دوور بێ ئەتوانێت بەڵام ئەوەی کە مرۆڤ پێش زەمن بکەوێ ئەوە تەبەن هەم لە بواری خەیاڵی عیلمییا خەڵک باسی کرد و هەم لە بواری تیۆریشا باس ئەکرێ ئایا ئینسان ئەتوانێت لە کونێکەوە بچێتە گەردوونێکی تر و بگەڕێتەوە جارێکی تر و یاخود پێش زەمەن بکەوێ و ئەمانە هەموو شتی بابەتی تیۆرین جێگای مناقەشەن بەڵام هەتا ئێستا شتێکی تاقیگەیی و سەلمێنراومان بەدەست نییە بەس ئاوا مناقەشە ئەکرێ بەڵێ شتی زانستی هەیە لەسەری کە ئێمە توانین پێش زەمەن بکەوین یان لە ڕووی ئا لە ڕووی فەلسەفیەوە گونجاوە لە ڕووی زانستیەوە گونجاوە ئایا لە ڕووی ئاینیەوە گونجاوە تۆ بگەڕێیتەوە مەسەن 50 ساڵ پێش ئێستا و باپیری خۆت بکوژی باوکی خۆت ینی خوانەخواستە لە ناوبەری ئایا خۆت چی لێت ئایا مەساری مێژوو چی لێت ئەمانە بخۆی مناقەشاتێکی هەم فکری و فەلسەفی زۆری لەکەوێتەوە ڕاستە بۆ خۆی یانی ئەمانە شتێکی هینن. دکتۆر هیچ کاتمان نەماوە ڕەنگە لەبەرئەوەی شارەزای بابەتەکە نەبی شتێکمان نەپرسیبێ و پێویست بێ بیڵێیت ئەگەر لەسەر ئەم وێنانە یان گشتی پەیامێکت بۆ زانستخوازان زانست دۆستان. وەڵاهی ئەوەی کە لە کۆتایە بمانەوێت بیڵێین ئەم وێنانە دەرگایەکی نوێی زانستییە نزیکمان ئەکاتەوە لە سەرەتاکانی گەردوون چونکە ئێمە لە سەرەتاکانی گەردوونە بە تایبەتی لە سەرەتاکانی دروستبوونیە زۆر معلومات هەیە پێویستە کە لێمان ونە کە ئەمە گرنگە بۆ ئەو ئەو کارە و ئەوانی کە لەو بوارەیە ئیشەکەن و ئەم ئەم وێنانە پێمانەڵێ کە تا چەندێک زانست بێکەوە گرێدراوە ئەوە تا تەکنۆلۆژیای نانۆ بەشدارییەکە لە لەگەڵ ئەسترۆفیزیکسا واتە زانستی گەردوونناسیە لەگەڵ زانستەکانی ترا تێکهەڵکێشە بێ بۆ ئەوەی کە خزمەتی مرۆڤایەتی بکا و هیوادارم یانی ئەوە جێگای سەرنجی خەڵکی خۆمان بە تایبەتی بە شێوازێکی زانستیانە سەیری کەن دوور لە دەمارگیری ئەوەی کە بڵێ ئەمە ناڕاستە یاخود ئەوەی کە ئەڵێ مەسەلەن ئەمە دەقاو دەق ئەمە لە قورئانا هەیە یاخود بەڵکو بە شێوەیەکی یعنی وەسەتی سەیری وێنەکان بکەین ئەمە دەسەڵاتی خوای گەورەیە جوانیەکە لە گەردوونە و کۆمەڵێ ڕاستی زانستیە و هیوادارم ئێوەش سەرکەوتوو بن و دەستان خۆش بێت. زۆر سپاس بۆ دکتۆر محەممەد ئەحمەد خوێندکاری دکتۆرا لە فیزیادا سپاس دەکەین بۆ کاتێک پێ بەخشین هیوادارین بینەران سوودیان لە بابەتەکە وەرگرتبێ ئەزیزان ئێستاش ناوبڕێکمان هەیە و دواتر لەگەڵتان بەردەوام دەبین. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. بە ناوی خوای گەورە. دیارە هەموومان بە چاوی خۆمان نەخۆشی کڕۆنا و ناڕەحەتیەکانی نەخۆشی کڕۆنامان بینی. بۆیە بەکارهێنانی ئەم ڤاکسینی کڕۆنا ئەرکێکی هەنوکەیی هەموو تاکێکی کوردە. یەکەم لە ڕووی تەندروستی مرۆڤەکە خۆیەوە ئەگەر بێت و ئەم ڤاکسینە بەکار بێنێ خوا نەخواست تووشی نەخۆشیەکەیش ببێ بە ئاسانتر دەیگرێت و کەمتر تووشی ناڕەحەتی دەبێت. لە ڕووی کاری ڕۆژانەیشیەوە ئەگەر بیەوێ ئیشەکانی ڕاپەڕێنێ بەبێ ئەو کارت و ڤاکسینە ئیشەکانی بۆ ڕاناپەڕێ. لە ڕووی دینیەوە ئەرکێکی دینیە چونکە ئەگەر ئەو مرۆڤە ڤاکسینەکە بەکار نەهێنێ بەهۆی ئەوەوە مرۆڤێکی تر تووشی نەخۆشی ببێ ئەمە گوناهی ئەگا چونکە بۆتە هۆکاری ئەوەی کە لە ڕێگەی ئەمەوە مسوڵمانێکی تر لە نزیکیەوە بێتە هەڵگری ئەو نەخۆشیە کە ئەیتوانی لەوە پێش ئەو بەهۆی ئەو دەرزیەوە تووشی ئەو نەخۆشیە نەبێت. ئێمە لێرە وەکو لیژنەی باڵای فتوا سلیمانی داوا لە هەموو هاووڵاتیان ئەکەین ئەوانەی کە ئەو دەرزیان بەکار نهێناوە ئەو ڤاکسینەیان بەکار نهێناوە هەوڵ بدەن کە ڤاکسینەکە لە خۆیان بدەن بەکاری بێنن بۆ ئەوەی تا هەموو لایەکمان پارێزراو و تەندروست بین خوای گەورە هەموو لایەک بپارێزێت. لەگەڵ پاکێجەکانی بۆ هەموومان لە کۆڕەک هەموو پێداویستییەکانت لە یەک پاکێجدا بەردەستن، کاتژمێری زیاتر و گێگابایتی زۆرتر. پاکێجەکانی بۆ هەموومان لە کۆڕەک هەفتانە و مانگانەن و پڕن لە گێگابایتی ئینتەرنێت و کاتژمێری پەیوەندیکردن بۆ سەرجەم تۆڕەکان. پاکێجەکان بۆ هەموو هێلەکانی prepaid بەردەستن. بۆ بەشداربوون پەیوەندی بکە بە ئەستێرە 238 پەنجەرە. بۆ هەموومان هەیە. ئۆڤێرا بەهێزترین موبەریدەی پلاستیک، دیزاینێکی نوێ و توانایەکی بێوێنە لە پاڵنانی هەوا، فلتەرێکی ئەستوری original، کەمترین دەنگی هەیە و دەگرمانە، ماتۆڕی ماگنێتی تۆربۆیە و 110 پلەی خێرایی هەیە و بە دوو ئەمپێر کارەبا کار دەکات، double water pump ە، بۆری و پلاستیکەکەی recycling نییە و بەرگەی پەستانی زۆر و ساردی و گەرمی دەگرێ، شاشە و کۆنتڕۆڵی هەیە و دەتوانرێت لە ڕێگەی وایفایەوە کاری پێ بکرێ. ئۆبێرا شایەنی ماڵی تۆیە. ئاوی بەڕادی سلێمانی دڵنیایی زیاتر، تەندروستی باشتر. کارگەی ئاوی سلێمانی. دڵنیابم نینیە ئەو جپسەی وێنەی نییە هەر تامێکی بێ خۆشە بۆ من بۆ ئەو بۆ تۆشە ئادەی پێم بڵێن چییە؟ نینیە هەر نینیە. جپسی نینی تامێکی لەیاد نەکراو. تۆپ ئارت، تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. بینەرانی ئێمە ئێمە لەگەڵتان بەردەوامە بین و یەکێکی تر لەو تەوەرانی کەم ڕۆ بۆمان ئامادە کردوون باس لە گرفتی مامۆستایان و فەرمانبەرانە وەک دەزانین پلە بەرزکردنەوەی ئەوان ماوەیەکی زۆرە ڕاوەستاوە سەرەڕای بوونی چەندین کێشە ئەمەش کێشێکی ترە کە زۆر جەختی لێ دەکرێتەوە کە مافێکی ڕەوای مامۆستایان و فەرمانبەرانە بەدەستی بهێنن. ئەمڕۆ باس لەم بابەتە دەکەین لەگەڵ زۆر بەڕێز مامۆستا بەرهەم مستەفا ئەندامی سکرتاریەتی یەکێتی مامۆستایانی کوردستان. مامۆستا بەخێر بێیت. زۆر سپاس بۆ سپاس بۆ ئامادەبوونت. دەستتان خۆش بێت زۆر سپاس. سپاستان ئەکەم. با باس لەوە بکەین هۆکاری ئەم کێشانە چییە کە بە تایبەتی پلە بەرزکردنەوە؟ بەڵێ خۆی سەرەتا بە ناوی خوای گەورە دەستان خۆش بێ. لە ڕاستیا نزیکەی حەوت ساڵە ئەوەی پێی وترێ بابەتی پلە بەرزکردنەوە وەکو جەنابی شاماژۆ پێیاکە ڕەنگە کۆمەڵی کێشەی تریش هەبێ بەڵام ئەوەی زیاتر تەوەرەکە لەسەری ئەدوێین و قسەی لەسەرەکەین بە تایبەتی لە لە دۆخێکا کە دۆخی دارایی هەرێمی کوردستان باشە و بیانووی کە کاتی خۆی پلە بەرزکردنەوەی پێ ڕاگیراوی کە لەناو توێژی مامۆستایان و فەرمانبەرانە بە تەرفیع ناسراوە. بێگومان ئەمە کارێک بوو دوور لە یاسا و پێچەوانەی یاسا بوو. نزیکەی حەوت ساڵە ئەتوانم بڵێم زیاتریش پلە بەرزکردنەوەی مامۆستایان و فەرمانبەران ڕاگیراوە. بێگومان ژمارەی ئەو کەسانەی کە پلە بەرزکردنەوەیان ڕاگیراوە نزیکەی 720 هەزار فەرمانبەر و مامۆستایە کە مانگانە حکومەتی هەرێمی کوردستان 57 ملیار دینار. بۆ خۆی ئەگێڕێتەوە لە ئەنجامی پێنەدان و یاخود پێشێلکردنی ئەم مافە یاسایی و دەستووری و بابەتی شارستانی و خدمەی وەزیفییە. لە ڕاستیدا ئەمە کاتی خۆی بە بیانووی ئەوەی کە شەڕی داعش و بۆیەوە هەروەها باری دارایی هەرێم تەواو نەبوو و بە حساب بەغداد بودجەی هەرێمی کوردستانی بڕیوە و دواتر باس لەوە کرا کە زۆرێک لە ڕاگەیاندنەکان قسەیان لەسەرەوە کرد کە ئابووری سەربەخۆی هەرێمی کوردستان بێگومان زیان بە بابەتی ژێرخانی ئابووری هەرێمی کوردستان ئەگەیەنێت. ئەو کاتە ئەم قسانەیان لە ڕاستیدا وەرنەگرت، بەڵام دەستیان برد بۆ بابەتی سەرمووچە و بابەتی پلە بەرزکردنەوە ببورن و هەروەها لەگەڵەوە پاشەکەوتی مووچە و لێبڕینی مووچەوانەشمان بینی لە هەردوو کابینەی پێشوودا بەم کابینەی ئێستا و کابینەی پێشووتریش. لە ڕاستیدا گەر خەڵکێک شارەزا لە بواری یاسا کار بێ قسە لەسەر ئەم بابەتە بکات ئەبێت تێبگا لەوەی کە ئەمە بابەتێکی نایاساییە و هەروەها ئەمە لە غیابی پەرلەمانی کوردستان ئامە کرا بۆیە پەرلەمانی کوردستان ئەتوانێ هەمواری ئەو یاسایانە بکاتەوە کە بۆ نمونە لە ساڵی 2008 دا دەرچووە تایبەت بە پلەبەندی پلەی وەزیفی مامۆستایان و فەرمانبەرانی پەرلەمان ئاگادارە یان ئاگادارتان کردوتەوە یان خۆی ڕۆڵی نییە؟ بەڵێ ئێمە وەکو یەکێتی مامۆستایانی کوردستان چەندین جار سەردانی پەرلەمانی کوردستان و لیژنەی پەروەردەیی پەرلەمانی کوردستان کراوە و ئەم بابەتە لەسەر ئاستی تاک لە پەرلەمانی کوردستانە قسەی لەسەر ئەکرێت و لێدوانی لەسەر ئەدرێت، بەڵام تا ئێستا وەکو بەرنامەی کار نەتواندراوە کۆدەنگییەک لەناو پەرلەمانی کوردستانا دروست بکرێت وەکە دانیشتنێکی پەرلەمان تایبەت کرێت بەم بارودۆخە و ئەبینین ئەو بابەتانەی کە قسەی لەسەر ئەکرێت زیاتر بابەتێکی لاوەکین بەداخەوە کە ڕەنگە ویستی دەسەڵاتی سیاسی لە هەرێمی کوردستانە بەو شێوە بێ کە بیەوێ ئەم بابەتە پشتگوێ بخات. مامۆستا وڵامی ئەوان یانی چۆنە؟ ئایا وەعدتان ئەیەنێ یاخود ئەمە ئەم وەعدە ناچێتە سەر یاخود ئەوەتا هەر جوابیشتان نادرێتەوە بە جۆرێک لە جۆرەکان؟ خۆی لە ڕاستیدا پلە بەرزکردنەوە یانی ئەمە وەکو بڵێی مەکرەمەیەک نییە لەلایەن دەسەڵاتەوە بدرێ بە مامۆستا فەرمانبەران. ئەمە بە پێی یاسا ڕێکخراوە. یاساکە کە یاسای دەوڵەتە تایبەت بە پلەبەندی وەزیفی فەرمانبەران لە هەرێمیش و لە عێراقیشا کارپێکراوە و دابەشبوونەکە وەکو جەنابتان ڕەنگە ئاگادار بن لە پلە یەک تا پلە نۆیە و لە پلە نۆ تا پلە پێنج چوار ساڵ جارێک ئەم مامۆستایە ئەم فەرمانبەرە تەرفیع ئەکات و لە پلە پێنج بۆ خوارەوە تا یەک پێنج ساڵ جارێک تەرفیع ئەکات واتە کە من وەکو باسم کرد حەوت ساڵە ئێمە ئەم مافەمان لێ زەوت کراوە لانی کەم دوو تەرفیع ئاخ دووی کە پێوترێ پلە بەرزکردنەوە وەستاوە ئێمە ئاستاین دوا سەردانمان کە کردمان لە بەڕاستی لە ساڵی پارا بوو سەردانی وەزیری داراییمان کرد و ئەم بابەتانەمان بە وردی و بە داتا خستە ڕوو و بە پێویستمان زانی کە پلە بەرزکردنەوەی مامۆستایان دەست پێ بکاتەوانێ و ئەمە کارێکی نایاساییە وەڵامی بەڕێزیان ئەوە بوو کە ئەمە بڕیارەکە بڕیارێکە لە ئەنجومەنی وەزیرانەوە ڕاگیراوە و هەرەوێ ئەنجومەنی وەزیرانیش بڕیاری ئەمە بدات و بەڵێنی ئەوی پێداین کە ئەم بابەتە باتە ئەنجومەنی وەزیران و باسی لێوە کات و قسەی لەسەر کرێت و بۆی بتوانین بکرێتەوە بەڵام ئەوەی لە ڕاستیدا ئێستا لەبەر چاوی هەموو لایەک و ڕاگەندنەکانیش ئاشکرای ئەوەیە ئەوەی کە پێوتری هێزە ئەمنیەکان پلەبەرزکردنەوەیان کراوەتەوە دادوەرە بەڕێزەکان پلە بەرزکردنەوە کراوەتەوە تەنها مامۆستایان و فەرمانبەرانە کە نزیکەی 720 هەزار کەسن و ئەمەش بە شێوەیەکی نایاسایی و نادەستووری ئەم بابەتە دەستی بۆ وەزارەتی براوە. ناوخۆ پلە بەرزکردنەوە ڕانەگیراوە بەردەوام. نەخێر ناڵێم هێزە ئەمنییەکان، دادوەرەکان ئەمانە پلە بەرزکردنەوەی خۆیان ڕانەگیراوە دەستی پێ کردۆتەوە و هیچ کێشەیەکیان نییە هۆکاری بەڵام ئەم جیاوازییە چییە؟ یانی بۆ هۆک نموونە لە کاتێکا مامۆستایان و فەرمانبەران یەکێکن لەوانەی کە زۆر زۆر گرنگن لە کۆمەڵگایە بە تایبەتی سێکتەری پەروەردە کە بەڕاستی نەوەیەک پێ بگەین وەک ئەزانین چەندین ساڵە ئەم پرۆسەیە بە باشی بەڕێوە نەچووە یانی ئەمە هۆکارێک بووە کە مامۆستا هەم نەیتوانیوە وەک خۆی دەرسەکان بڵێتەوە. بەڵێ خۆ ئێستا بچۆ حکومەتی هەرێمی کوردستان وتەبێژی حکومەتی هەرێم لە سەرۆکایەتی حکومەتەوە بیدوێنە هەتا وەزیرەکان و مدیر عام و ئەمی بدوێنە یەکسەر بەشێکی تاوانەکە گەڕێتەوە بۆ حکومەتی عێراقی حکومەتی عێراقی بودجەی بڕیوە کە ئەمە بەڕاستی پاساوێکی نامەنتقیە چونکە تۆ خۆت بڕیاری داوە ئابووری سەربەخۆ دەبێت خۆت نەوت دەفرۆشی و نەوت نرخی نەوت بەراورد بەو ساتەی کۆرۆنا ئەتوانم بڵێم دەهێندەیە چونکە دابەزی تا هەژدە دۆلار وانەژات ئێستا نرخی نەوت سەر و 100 دۆلار یعنی ئەمە پاساوێکی حەقیقی نییە لە ڕاستیدا ئەوەی کە من ئەمەوێت لە شاشەی پەیامەوە ئاماژەی پێ بەم ئەوەیە کە حکومەتی هەرێمی کوردستان نیەتی نییە پلە بەرزکردنەوەی مامۆستایان و فەرمانبەران بگێڕێتەوانێ. تاکە ڕێگا کە بۆ ئەوەی کە ئێمە بتوانین ئەم مافە بەدەست بێنینەوە ڕێکاری مەدەنییە و من وەکو شەخسی خۆم یانی ئەمە وەکو ڕای گشتی باسی ناکەم پێم وانییە ئەمە بە خۆپیشاندان چارەسەر بکرێت. بە ڕێپێوان چارەسەر بکرێت، بەڵکو بە بایکۆتی هۆڵەکانی خوێندن کاتێک کە دەوامی قوتابخانە ئەکرێتەوە کە بڕیارە لە مانگی نۆیا دەستپێکی ساڵی نوێ بێت، ئەکرێ مامۆستایان بە یەک دەست و یەک ڕەنگ و یەک بۆچوون لە پێناو مافەکانی خۆیانە تۆ هەچ ڕەنگێکی جیاوازەیە وە بابەتێکی ترە لە دەرەوەی پرۆسەی پەروەردە دەوامی قوتابخانەکان دەرگای قوتابخانەکان نەکرێتەوە هەتا ئەو ساتەی حکومەتی هەرێم ئەو مافە یاسای و زۆر دەستوریە باش ئێمە لە ئەیگەڕێتەوە. پێشترا بینیمان یانی چەند جارێ بایکۆت کرا بەهۆی ئەوەی کە کۆمەڵێک شتی تر هەبوو هەر بەنمونە لێبڕین و یاخود نەبوونی بەڵێ. مووچە ئایا بەڕاستی ئەمە هیچ سوودێک هەبێ ئەگەر ئێوە پلانتان وابێ لە داهاتوودا ئەمە بگرنە؟ ئەگەر ئەگەر بڵێین بۆ نمونە ئێمە وەکو یەکێتی مامۆستایانی کوردستان هەرچەند تا ئێستا ئێمە لە ڕێی ڕاگەیەندراو و کۆنگرەی ڕۆژنامەوانی و سەردانی لایەنی پەیوەندیدار درێغی نەکراوە لە ڕاستیا بەڵام ئەوەی کێشەی ئێمەیە بابەتێکی ترە ئەوەیە کە کاتێک تۆ هەر بەڕێزێک کەمپینێکی وا ڕائەگەیەنێت و ئەیەوێت لە بابەتێکی وایە کار لەسەری بکات ئەبێ کۆدەنگییەک هەبێت ئەبینی شارێک ناچێتەوە بۆ قوتابخانە دەڤەرێک ناچێتەوە دەڤەرێک ئەچێتەوانە دەڤەرێک ئانی خۆی لە مافەکەی خۆیە کاتێک کە بۆ نمونە ئەگەر لە سلێمانیا بۆ نمونە مانگرتن بێت هەتا ئەو کاتێک کە تۆ پلە بەرزکردن و ژێڕێتەوە مامۆستانی ئەمە دەرگای قوتابخانەکان ناکەینەوە تۆ لە هەولێرا بچی دەوام بکەیت لە کاتێک ئەگەر ئەم مافە بەدەست هاو بۆ مامۆستای هەولێریشە بۆ فەرمانبەری هەولێریشە لە سوودی بەڵام هەمووانە. بەڵێ بەڵام ئەمە دروست نەبووە ئەم ئەم وەعیە لای هەم مامۆستایان هەم فەرمانبەران دروست نەبووە هۆکارەکەشی بەڕاستی ئەو دابەشبوونە حیزبیە ترسناکەیە کە کۆی کۆمەڵگەی کوردی داگیر کردووە کە ئەمە کارێکی بەڕاستی ئانی پەسەندکراو نییە و پێویستە مامۆستایان فەرمانبەران پێش هەموو هەنگاوێک پێش ئانی خەمەکە خەمی خۆیان بێ ینی بۆ نمونە هەر یەک لە ئێمە بەدەر لەوەی کە پاشەکەوت و لێبڕین کە ئەمەش دوو بابەتی هەر نایاسایی و کە بە ناوی خۆگونجاندنەوە لە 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 مووچە درا ئەمەش بابەتێکی نایاساییە بەڕاستی یانی تۆ بزانە هەر یەکەمان چەند ئەگەر مانگی 200 هەزاریش بێت بە معدل وەریگرە حەو ساڵە و تەنها پلە بەرزکردنەوەیەکیش وەرگرە بزانە چەنەیە ینی ڕێژەیەکی زۆر لە پارەیەکەمە حکومەت ئێران خۆی باش دەزانێت. بەرهەم ئەگەر ئەم پلە بەرزکردنەوانە ئێستا بکرێ بە پێی یاساکە ئەمیش وەکو ئەو پاشەکەوت و یان بە قەرز بردنە ئەچێت هەریش نابووی لەمە دوا با بڵێین بێتە سەر معاش یا ئەوەش ئەخورێیان خۆی دوو ڕێگا هەیە دوو ڕێگا هەیە یەکەمیان ئەوەیە کە تۆ پلە بەرزکردنەوە دەست پێ بکەیت لەو مانگەوە ئیستحقاقەکەی خۆی کە لە پلە بەرزکردنەوەکە دوو پلە بەرزکردنەوەکە چەند ئەچێتە سەر مووچەی فەرمانبەرەکە مامۆستاکە بیدرێتێ بەڵام بابەتەکانی تر کە کەڵەکە بووە پێم وانیە حکومەتی هەرێم بچێتە ژێر باری چونکە بە پارەیەکی زۆرە وەکو پێم وتی مانگانە 57 ملیار دۆلارە دینارە ببورە ئەمە تۆ بی ڕەنگە هەڵاوسانێ دروستکەوە فشارێکیش بێت کە ئەمە مافێکانی من دیفاع نییە لە حکومەتی هەرێمی کوردستانی بکەم مامۆستایان هێشتا ڕازین بەوەی حەوت ساڵە کە دوو پلە بەرزکردنەوەیان بۆ نەکراوە ئەکرێ موچەیەکی زۆر یانی هەر شەخسێک بەلایەنی کەمەوە با بڵێین چەند ملیۆنێکی هەر لەو پلە بەرزکردنەوە هین بووبێ هێشتا هەر ڕازین بەوەش جارێ هەق ئەوەمان ناوێ بەس ئەمەمان بۆ بەڵێ حکومەت نایەتە ژێر بارەکە چونکە من ئەزانم لەو حاڵەتەیە تۆ بۆ نمونە ئەگەر من قەرار بێت هەفتەی داهاتوو پلە بەرزکردنەوەی من وەکو شەخس نایەت هەو حەو ساڵم بۆ بگێڕێتەوە تەبعەن چوار ساڵی یەکەم پلە بەرزکردنەوەیەکی تیایە سێ ساڵی دووەم کە چۆت پێنێتە چوارەم دوو پلە بەرزکردنەوەیە واتە ئەکاتە دوو هێندە دوو هێندەی بەشی یەکەمی پارەکە پێم وانە حکومەت هەرێم بچێتە ژێر ئەو بارەوە بەڵام ئەکرێت ئەمە ئەگەر پاشەکەوتیش بێ بەڵام تۆ بیت جارێ لە ڕووی یاسایی و بڕگە یاسایەکە جێبەجێکەی کامە تۆ مافێکی یاسایی ئەم فەرمانبەرە و پێشێل کردەوە پێی یاسای گەر بە هەڵە نەبم یاسای خدمەی شارستانی کە یاسای ژمارە 19 ساڵی 1963 کە یاسایەکی کارپێکراوە تۆ هاتووی ئەمانە لە غیابی پەرلەمانی کوردستان ناکانی کێشەکە لەوایە بۆیە ینی هەنگاوی یەکەم من ینی وەکو بۆچوونی خۆم ئەوەیە کە لە بەرزکردنەوە دەست پێ بکاتەوە هەنگاوی دووەم ڕێکارێ دابندرێ بە چۆنێتی گەڕانەوەی ئەو پارە کەڵەکە بۆی کە لە لە پلە بەرزکردنەوە ئەنجا ئایا بە مەقتوعەیەکی مانگانە بێت بخرێتە سەر مووچەکە بە شێوەیەکی لەو شێوانە گەر نا حکومەتی هەرێمی کوردستان جدی نییە لەو بابەتەیە و من لێرەوە ڕایەگەیەنم تەنها بە فشاری مامۆستایان و فەرمانبەران خۆیان ئەکرێ و فشارەکانیش نابێت کەرت و پەرت و لەت لەت بێت دەبێ ڕێکخراوێکی وەکو یەکێتی مامۆستایان نوێنەرایەتی ئەم بابەتە بکات کەمپینێکی مامۆستایان لە هەموو شارەکان لەسەر ئاستی شارەکان و کۆدەنگیە دروست بکرێت و ئەمە داواکردنێکی مافێکی یاسایی و دەستوری خۆیەتی و لە غیابی پەرلەمانی کوردستانە کراوە، ڕۆڵی پەرلەمانیش نابێ ئاوا بێ بەڕاستی ئەبێ ئیمزا کۆکرێتەوانێ و دانیشتنێکی تایبەت بەو دۆخە بکرێت. کەواتە بە بۆتە هۆکار بۆ ئەوەی کە ئەسە ئەو کەسانی کە خانشین نەبن لەم ساڵانەدا بە پلەیەکی نزمتر لەوەی کە پێشتر هەیە خانشین بکرێن و کەمتر لەو ئیستیحاقەی کە هەیانە وەری بگرن. یەکێ لە هەرە کێشە گەورەکان ئێستا ئێمە وەکو فەرمانبەران کە ڕەنگە پانزە بۆ 20 ساڵ یا 18 ساڵ یا 17 ساڵمان مابێ یا یەکێ دە ساڵی مابێ خانەنشین بێ زەرەرەکەی تەنها ئەوەیە کە لە ڕووی مادیەوە لە بەرزکردنەوەکەی ڕاگیراوە بەڵام یەکی خانەنشی نەبێ بەم موچەیە خانەنشی نەبێ و تەرفیعانەشی نەچۆتە سەر و جاری کە بۆی ناگێڕێتەوە بۆیە ئەگەر تێبینی بکەی مامۆسایەک بۆ نمونە چل ساڵە فەرمانبەرە چل ساڵ خزمەتی هەیە لەگەڵ مامۆسایە کە چل ساڵ خزمەتی هەیە پێشت ئەم تەرفیعانەکە ڕابگیرێت موچەکان جیاوازی هەیە کامەش جارێکی تر کارێکی نایاساییە لە لە هەر لە لە دنیای دامەزراوەی و دەوڵەتداریدا ئەمە پێچەوانەی هەموو پرەنسیپە ئەخلاقی و نیشتیمانی و ئەوەی پێوترێ کارە دەوڵەتدارییەکانە. بۆیە بەبێ حکوومەتی هەرێمی کوردستان لەم ساتەدا دەست بەرێ بەو بابەتە و هەوڵ بدا بە چەند قۆناغێک ئەم کێشانە چارەسەر بکات و پلە بەرزکردنەوەکان لانی کەم دەست پێ بکاتەوانێ و دواجار ڕێگا ڕێگا چارەیە بدۆزرێتەوە بۆ چۆنێتی گەڕانەوەی ئەو ئیستحقاقەی کە لای حکوومەتی هەرێمی کوردستانە. ئەی فەرمانبەران ئەوانەی کە فەرمانبەرن بوون لە دایرەکانە ئەمانیش بە هەمان شێوە هەمان شێوە هەمان یاسا ئێوە لە یەکێتی مامۆستایان تا چەندێک پەیوەندیتان لەگەڵ ئەوانە هەیە بۆ یەک پەیوەندیشی باشمان هەیە لەگەڵ نوێنەری هەموو فەرمانگەکانە و لەسەر ئاستی فەرمانبەران و مامۆستایانی زانکۆ پەیمانگاکان و مامۆستایانی باخچە تا تا ناوەندی و ئامادیەکان هەمووی هەموو یەک معاناتمان وەکو ئاماژەم پێ سەرەتا 720 هزار فەرمانبەر و مامۆستا لەم مافە یاساییە بێبەش کراوە و مانگانە 57 ملیار دینار لەم پارەی ئەم توێژە گەورەی کۆمەڵگا ئەبرێت بە نایاسایی و وەڵامێکی یاساییش نییە بۆ ئەم بابەتە تەنها قسە ئەوەیە کاڵێ دۆخی داراییمان مستەقر نەبووە لەو ساتەوەختە بەڵام ئێستا دۆخی دارایی باشە بەرمیلی نەوت جێی باوەڕ نییە لای هیچ کەسێک. نەخێر بێگومان ئەوانە هەموو خەڵک ینی ئاشنا بۆ بۆ بابەتە بەڵام بەداخەوە ینی من لێرەوە مێڕ ئەوە ڕابگەێنم ینی خەڵکێکیش هەیە کار بۆ سەر ئەوە کار لەسەر ئەوە ئەکا کە ناڕەزایەتەکان سوودی نەماوە، گردبوونەوە سوودی نەماوە، ڕێپێوان سوودی نەماوە، ئەمەش دەرئەنجامی ئەوەیە کە بەداخەوە یانی ئەو خەڵکانی کە لە کاتی خۆیا نوێنەرایەتیان ئەکرد و ئەهاتنە سەر کەناڵەکان قسەیان ئەکرد کە کاتێ چوونە دەسەڵاتەوە بە گۆشەی 180 وەکو دەڵێ گۆڕا خەڵک بێ ئومێدیەکی پێینا ینی پۆستەکەی خۆی پێ وەرگرت بوو بە ئەندام پەرلەمان بوو بە نازان بە ڕاوێژکار بوو بە وەزیر بوو بە هەر شتێک بوو بە مدیر عام، دواجار کە چووە پێگەکەوانێ ئەو دەربڕینەی نەما کە پێشتر لەوێ نەبوو. بۆیە ئەمانە کاریگەریی نەرێنی لەسەر ئێمەی مامۆستا، فەرمانبەران، تاک بە تاکی کۆمەڵگە جێهێشتووە کە جۆرێ لە بێ ئومێدبوون بە ڕێپێوان و بە خۆپیشاندان و ئەوەکە لە ڕاستیدا ڕێکارە مەدەنیەکان سەرچاوەی بەدیهێنانی هەموو خواستەکانە. من وەکو شەخسی خۆم ئەمەیان ئەڵێم ڕەنگە بۆ ئەم قۆناغە بڕوام بەوە نەبێت تۆ بچی ڕێپێوان بکەیت چونکە حکومەت باکی نییە بەڵام ئەکرێت ئەگەر لە هەموو شارەکانە بێت دەرگای قوتابخانەکان نەکرێتەوە هەتا ئەو کاتی حکومەت ناچارەکەیت کە بڕیار لە گێڕانەوەی ئەو مافە یاساییات. بەڵێ مامۆستا سپاس دەکەین بۆ ئەم دەرفەتە بێ بەخشی گەر شتێک هەبێ مابێ. سپاس بۆ ئێوە سپاس بۆ کەناڵی پەیام کە هەمیشە لەسەر ئەم پرسە پەروەردەیانە و کێشەکانی فەرمانبەران و مامۆستایان قسە ئەکا هیوادارین حکومەتی هەرێمی کوردستان بەم بڕیارەی خۆیان بچێتەوانێ کە بڕیارێکی نایاساییە و حەوت ساڵە بەسەر فەرمانبەرانە سەپانوێتی و ئومێدەکەین مامۆستایان و فەرمانبەران بۆ هەنگاوی داهاتوو یەکگرتوو یەکدەنگ بن تا بتوانین ئامانجەکان بەدەست بێنین. بەڵێ زۆر سوپاس بۆ بەڕێز مامۆستا بەرهەم مستەفا ئەندامی سکرتاریەتی یەکێتی مامۆستایان لەم تەوەرەیە لەگەڵمان بوو بە ئومێدی چارەسەری کێشە و گرفتەکانی مامۆستایان و فەرمانبەرانیش. بەڵێ ئەزیزان ئێستاش ڤیدیۆکمان هەیە سەبارەت بە کۆمەڵێک خانم کە چێشتخانەیەکیان داناوە لە هەورامان با پێکەوە بینەری ئەو ڤیدیۆ بین. ئێمە لە 2014 وە ئەم شوێنەمان هەیە و دامان ناوە ئێمە بیرمان کردەوە لەوەی کە شوێنێکی گەشتیاری ئاوا قەرەباڵغ ئافرەتی لێ نییە ئیتر ئێمەش هەستان وتمان با ئێمە شتەکەمان جیاواز بێت مەتعەمێک بکەینەوە ئافرەتی لێ بێ ئێمە سیانین. باسێکی خواردنەکانم بۆ بکە، ئەو خواردنانەی کە دروست ئەکرێن لێرە لەم چێشتخانەیەی ئێوە خۆتان دروستی ئەکەن؟ هەموو جۆرە خواردنێکمان هەیە لێرە، بریانی، یاپراخ، کەباب و گۆشت و تکە و شلەکانیش بامیەمان هەیە، تەپسیمان هەیە، فاسۆلیامان هەیە، قۆزیمان هەیە، مریشکی سوورۆکراومان هەیە، ئیتر بەپێی تەڵەبیات بزانین چ شتێک زۆر ئەڕوا، بەپێی وەرزەکان شتەکان و شلەکان ئەگۆڕێن لێرە. یاپراخەکە باش ئەڕوا لێرە؟ بەڵێ ئەرەوەڵا زیاتر عەرەب هەر لەمە تێمان کرد بە سەفەری ئەڕوات. وەڵاهی من لە 2013 وە خوێندنم تەواو کردووە مامۆستای باخچەی ساوایانم بەڵام ئیتر هەلم بۆ نەڕەخساوە و تەعین نەبووم لێرە ئیشی سەربەخۆ ئەکەم. زۆر باشە چەند هەلی کارت ڕەخساندووە لە چێشتخانەکە؟ وەڵایی بە ڕۆژە ڕۆژی وایە بە تایبەتی بە جومعانە چوار پێنج کەس لێرە ئیشەکەن ڕۆژی تریش ڕۆژە ئاساییەکان سێ کەس لێرە ئیشەکەین. خوێندنم تەواو کردووە ئێمە لەیرە بە یەکەوە خواردنەکان بە یەکەوە دروست دەکەین و تر هاوکاری یەکترینی وەڵا من زیاتر شلەکان دروست دەکەم و ئیتر هەردووکمان بە یەکەوە ئەوە نەبێ بڵێین فەرقی هەبێ بە هەرچی ڕاگەشتین ئەیکەین بەڵێ ئێمە هەموو ئەو خواردنانە دروست دەکەین کە خەڵک حەزی لێیەتی یانی شتێکی جیاواز ناکەین زیاتر کوردەواریە خواردنەکانی ئێمە هەموو شتێکی خۆماڵی و کوردەواری ئیتر زیاتر بریانیەکە و قۆزی و دۆڵمە تەڵەبیاتی لەسەرە. خۆشەویستان و بینەرانی ئەزیز ئەمڕۆ سەرجەم بڕگە و بابەتەکانی پەیامی ڕۆژمان پێشکەش کردن هیوادارین جێی سوود و ڕەزامەندی ئێوە بێت و بەرنامەکەتان بەدڵ ببێ هیوای کاتێکی خۆشتان بۆ خوازین خواتان لەگەڵ خواتان لەگەڵ.